لەگەڵ کاک کەریم حسامی لە تاریخی یەکی دیسامبری ساڵی 1905 لە ستۆکهۆم لە ماڵی کاک کەریم لەسەر ژیان و بەسەرهاتی مامۆستا زەبیحی. کاک کەریم پێم خۆشە ئەوەڵین پرسیار ئاوا دەست پێ بکەم کە لە کوێ و بۆ کەنگێ ئەوەڵین جار نێوی مامۆستاتان بیستوە یا ناسیوتانە؟ من. قسەکانی خۆت بکە تا من بەڵێ. بۆ ئەوەڵین جار من لە سابڵاغێ ساڵی 1942. لەگەڵ لە ڕێگای حەمەدەمینی سەوزەچی بابی مستەفای هیجری بووم بە ئەندامی کۆمەڵەی ژێکاف. لە ساڵ وەخت. لە نەغەدە. لە نەغەدە. کە بووم بە ئەندامی کۆمەڵەی ژێکاف ئەو وەختە لەوێ زۆر کەم بووین. منیش هەرچەند ماڵم لە دێی بوو. بەڵێ. دەتوانم بڵێم لەو مەنتیقەی یەک یا دوو کەسی خوێندەواری لێ بوو. پەیوەندیم یەکجار زۆر بوو لە ڕێگای مامۆستا مەلا ئەحمەد ئەمینی بورهانییەوە کە مەسئوولی کۆمەڵە بوو لە نەغەدە. لام وایە هەوەڵ جار بوو کاغەزێکیان بە من دا نارد بۆ مەهاباد کە بیدەم بۆ کۆمەڵەی ژێکاف. لەوێ لە مزگەوتی سوور فەقێیەکیان پێ وتبوو کە بچم کاغەزەکەی بدەم بە وی. فەقێ چوو کاغەزەکەی منی وەرگرت و جوابی هێناوە، بەڵام من لە مزگەوتێ دانیشتبووم نەمزانی کەس لەوێ کردووە، کاغەزەکە خەریک بووم بیکەمەوە کە بزانم چەند دانیشتووە. بەڵام تەماشام کرد فەقێ هات کوتی ئەو کاغەزە نابێ بکرێتەوە و مەهی ئەو ئەوە بەڵێ فەقێ لەگەڵم دانیشت و بۆ هەوەڵ جار ئەمن نێوی زەبیحی بیست. لەو فەقێ. لەو فەقێ بەڵێ بەڵێ فەقێ کوتی زەبیحی. ها فەقێ کوتی مەیکەوە چونکە زەبیحی بە منی کوتوە ئەو کاغەزە دەبێ بە ڕاستی و بە تەواوی بگاتە لی. منیش کاغەزەکەم نەکردەوە نەمکردەوە و هیچ. دوایە زۆر پێ نەچوو میرزا حوسێنی زۆر نیگەران هاتە نەغەدەی. هاتە نەغەدەی بەڵێ لەوێ باسی دڵشاد و زەبیحی کرد. باسی دڵشاد و زەبیحی کرد کوتی ئەوانە. میرزا حوسێنی فروهەری. میرزا حوسێنی فروهەری بەڵێ لە کۆبوونەوەکەیدا باس لەوانی کرد و کوتی ئەوانە لە باری زمانەوە ئێستا لە باری زمانەوە زمانی کوردیەوە هەر ئەوان ئەمە زمانی کوردیمان نەدەزانی دەستی بەو قسانە کرد بەڵێ پاشان بەینێک پێچوو دروست لە بیرم نییە کەنگێ و کەنگێ نییە بیستم کە زەبیحی بڵاو بۆوە کە زەبیحی مجەلەیەکی دەرکردوە بە نێو نیشتمان نیشتمان بڵاو دەبۆوە ئیتر وای لەهات کە نێوی زەبیحی لە هەموو جێیەکی دەبیسترا هەتا بڵاو بۆوە کە زەبیحی دڵشاد و قاسمی قادری گیرابوون. چی دیکەم لەسەر زەبیحی نەزانی هەتا ڕۆژنامەی کوردستان بڵاو دەبۆوە لەوێ ئیتر من نووسینەکانی زەبیحیم دەدی بە نێوی عەینی زەبیحی لە کۆمەڵێ ژەکانیشدا دیسانەکە هەر هەبوو. بەڵێ دیارە یەکێک لەو هەڵسوڕێنەرانی زەبیحی ی کۆمەڵەی ژێکاف کە نێویان بووبێ زەبیحی بووە و دڵشادی ڕەسووڵی بووە و حوسێنی فرۆهێر بووە. زیاتر نێوی ئەوانە خەڵک دەبیست. لەسەر باو بوو. لەسەر باو بوو. لەسەر باو، لەسەر باو بوو. بەڵێ. باشە کاک کەریم دیارە خۆ ئەو دەمی ئەتوو زۆرت ڕەنگە ئاگات بێ بەڵام دوایە زۆرت تاقیق کردووە ئەوانە ئەو گرتنی ئەو سێ نەفەرە دیارە بۆ خۆت زانی نوقتەکی تاریخیە وانیە زۆر شتی لەسەرە ئەوانە کە بۆ خۆت لە باسەکانتانە دە کولدا. گرتنی ئەوان ئەوەی کە نووسراوە لە ڕەزای ئەوان پێت دروستن، پێت ڕاستن یا لە جێگای دیکە گیراون یا. ئەمن پێم وایە پێم پێم وایە ڕاستن. پێم وایە ڕاستن چونکە خەبەرەکە وا بڵاو بۆوە کە زەبیحی لەگەڵ چەند نەفەر دەچوون بۆ مەنتقەی شکاکان بۆ مەنتقەی شکاکان ئەوانە لە باڵانیش گیراون. پێش لە شتەکە وا بوو نەزاندرا هەتا دوا درەنگ بڵاو بۆوە کە بردویان بۆ تاران. ئێستا بردبویان بۆ تاران نەیان بردبوون نەمان دەزانی. هیچ شتێکی بە نووسین نەبوو. چونکە هەتا ئازاد بوونیشیان باسی نەکرا. هەتا ئازاد نەبوونیان باسی نەکرا کەوا ئازادیش کراون و هاتوونەوە. دیارە ئازادیش کراون هەمووش پێکەوە ئازاد نەکران. قاسمی قادریان گێڕابۆوە پێم وایە درەنگتر. بەڵام زەبیحی و دڵشاد پێکەوە ئازاد کران. چونکە شعرێکی مامۆستا هەژار دوایە بڵاو بووە، قاسمی قادریش بەخێرێتەوە بەندی دەردەچێ و بۆ دەکرێتەوە بۆ دەکرێتەوە بە بە ئەو خەبەرە هەر وا بڵاو بووە، بەڵام لە هەموو مەنتیقە کە ئەو سیانە دەچوون بۆ مەنتیقەی شکاکان و گیراون. باشە کاک کەریم بۆ خۆشت ئاگاداری زۆریشت ئەلاقە بەو شتانەیەوە دەزانی بەڵام بە تاریخ ئەو ڕۆژانەی کە شتەکان قەوماون دیارە زۆر شت دەگۆڕێت. ئەوەی کە چ تاریخ و پێش چ تاریخێک دەکەوێت ئەوانە، دیارە زۆرێک لە نووسەرانی خاریجی و نووسەرانی خۆماڵیش تاریخیان تێکەڵ کردووە. مەسەلەن وەک ئێستا باسمان کرد مەسەلەن دوکتور قاسم دەڵێ مەسەلەن دوو ڕێبەندان مەسەلەن ئاڵای کوردستان هەڵگیراوە یان مەسەلەن ئەو جۆرە شتانە. ئەو تاریخانە بە ڕەئی من زۆر زۆر موهیمن. یەکێک لەو تاریخانەی کە موهیمن ئەوەیە کە گرتنی ئەو سێ نەفەرەیە. من پێم وایە بۆ گرتنی ئەو سێ نەفەرە تاریخەکە چونکە لە. نووسەرە لە نووسراوەکانی کوردیدا لە هیچ کوێ وەک بە خۆت دەڵێی بە دەقیق باس نەکراوە، پێم وایە نووسینی سەرلەشکر زەنگەنە لە هەمان دەقێکدایە. کە بۆ خۆی لە کاردا کە بۆ خۆی لە کاردا بوو، بۆ خۆی کردوویەتی، بۆ خۆی کابرای وەک شوان کاغەز و ماخەزەکانی تێدا ناردووە، پێم وایە دەبێ ئیستیناد بکەینە سەری. یانی چونکە دەقیقەن دەبێتە ئەو تاریخەی کە. دەقیقەن دەبێتە ئەو تاریخە. کە وردە وردە کۆمەڵەی ژکاڤ باوی نەماوە و نەماوە و وردە وردە خۆی بە جێگای حیزبی دیموکرات دەدا و. ئەو وەختی ئەو وەختی هێشتا کۆمەڵە هەبوو ئیدی. بەڵێ. ئەو وەختی هێشتا کۆمەڵە مابوو. ئەو وەختی کۆمەڵە مابوو. ئەمن پێم وایە ئەوانیش وەک مەسئوولی کۆمەڵەی ناردراون نەک وەک بزانە حیزبی دیموکرات. بەندێک لە شیعرەکەی مامۆستا هەژاری دایە کە دەڵێ. خۆفرۆش یان شتێکی وایە چاک لەسەر بیت نیم لە شیعرەکە بەڵام دیارە دەڵێ ڕاپۆرتیان لێ داون ئەو کەسەی کە ڕاپۆرتی دەدا دیارە ئیشەکەی ئینتقامە ئەوانە گەر شیعرەکەت لەبەر بێت بەڵێ بەڵێ سەرشکر زەنگەنەش هەر وا دەڵێ زەنگەنە دەڵێ گوزارشمان پێ گەیشت لە مەهابادەوە کە وە سێ کەس لە مەسئولانی کۆمەڵە دێن کاغەزی پێشەوایان پێیە قازی محەمەدیان پێیە کە تەحویلی قونسولیەی هین بدەن. نازە ئەو وەختێ من ناردم لە باڵانیش ڕێیان لێ بکەی ئەوە قسەی تێدا نیە کە ڕاپۆرتیان لێ داوم. بۆچونەکانی خۆت لەسەر ئەو ڕاپۆرتە هیچ شتێکی تایبەتیت نیە؟ هیچم نیە هیچ فکر بکەمەوە بەڵام من وەختی ئەو شتم لە فکرم کردەوە دیارە وەختێ لە نێوماندا کەسی وەها بووە کە سەر سەر بە ئێران و ڕاپۆرتی داوە دەنا لە خۆڕا نەبوو شتێکی کتوپڕ نەبوو شتێکی کتوپڕ نەبوو. باشە کاک کەریم دوایە لە نیزیکەوە چۆن لەگەڵ مامۆستا زەبیحی ئاشنا بووی و. بەڵێ دوایە پاش هین پاش حیزبی دێموکڕات پاش دامەزرانی کۆمار پێشەوا دوو سەفەری کرد بۆ مەنتقەی نەغەدە بەڵێ یەکیان بۆ سەرەخۆشی قەرەنێغای مامەش یەکیشیان بۆ ئاشتکردنەوەی مەنگوڕ و پیرانە لەسەر سەیدەکان. لەوێ تەنیا لەوانەی کە لە پێشدا نێویان هەبوو ئەندامانی کۆمەڵی ژیکا بوون هەر دڵشادی لەگەڵ بوو. دڵشادی ڕەسووڵی. دڵشادی ڕەسووڵی. بەڵێ گەنجێک و هەمیشە پێ بوو. ئەوی لەگەڵ بوو. بەڵێ. بەڵام لە ماڵە حاجی بابەشێخی لە کۆبوونەوەیەکی دیتنەوەی وشە و زمان و کوردی و ئەوانە لەوێ ئەمن زەبیحیم دی کە بەحس لەسەر زمانی کوردی دەکرا و لەسەر ئەوە کێ کوردە و کێ کورد نیە و چۆن و ئەوە. پێم وایە من جارێکم ئەوە گێڕاوەتەوە بەحسی وایان دەکرد هەموو کەس کوردە و هەموو کەس کوردە و لە قەدیمەوە هەتا حەزرەتی ئیبراهیمیش کورد بووە. دوای برایم مەحمود ئاغای لەوێ بوو لێیان پرسی، باشە کاک برایم ئاغا تۆ بۆچ ناڵێی؟ گوتی، وەڵڵاهی ئەمن سەرم لە سەیدی زەنبیل و شێخ بورهانی زیاتر ناوە. دیارە ئەو دوانە پێ کوردن. ئەوە بەڵێ. بەڵام لەوێ وتووێژ و شتی. زەبیحیم دی. پاشان زەبیحیم لە کردنەوەی کردنەوەی چی پێ دەڵێن مەرکەزی مەرکەزی ڕۆشنبیری کورد و سۆڤیەت. کورد و سۆڤیەت ئەو مەرکەزە فەرهەنگیەکە. ئەو مەرکەزە فەرهەنگیەکە. بەڵێ. لەوێ زەبیحی یەکێک لەو چالاکانە بوو هەڵسوڕان و دەعوەت و قسەکردن و ئەوانە. بەڵێ زۆر چاکم لە بیرە وریا و خڕەخڕە و بەڵێ ئەوە دەسوڕان و یەکێک لە لەو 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 کەسانە بوو کە لەوێ لە هیندە قسەی دەکرد و دەهات و دەچوو ئەوانە. ئیتر ئەمە لە زەبیحی بێخەبەر بووین هەتا هاتینە بەغدایە. هاتینە بەغدایەش لە دووهەمین کۆبوونەوەمانە یا لە سێهەمین کۆبوونەوەمانە پێش کۆنگرەی کۆنفرانس سێ کە یەکێک لە قەرارەکانەوەیە کە پێوەندی لەگەڵ مامۆستا عەلەما بگیرێ بانگی بکەن بۆ هاوکاری دۆستایەتی و. ئەوە ساڵی 1971. ئەدی لە شەستەکان تۆ هیچ ئاگات لێ نەبوو؟ لە شەستەکان هیچ ئاگام لە شەستەکان ئەوەندەم ئاگا لێیە کە ئەمە کە هاتینە بەغدا و پاش هین پاش شۆرشی عەبدولکەریم قاسم. بەڵێ 58. 58 بەڵێ مامۆستا زەبیحی تازە گەڕابۆوە لە سووریا. لە سووریا زۆرتر لە کن وەستا برایمی عەکاس دادەنیشت. ئەمەش هەر دەچووینە کنەوی و مامۆستا هەژاریش لە کنەوی کاری دەکرد. بەڵێ ئەمن ڕۆژێکیش چوومە لای شێخ لەتیف. بەڵێ. کوڕ شێخ مەحموود. کوڕ شێخ مەحموود. بەڵێ. چوومە لای شێخ لەتیف و شێخ لەتیف. فەرموو. بەڵێ کوتی کوتی زەبیحیان گرتووە. شێخ لەتیف فەرمووی. شێخ لەتیف. بەڵێ. کوتی زەبیحیان گرتووە. کوتی زەبیحیان گرتووە و وەستا برایم تەلەفونی بۆ کردم کوتی زەبیحیان گرتووە. بەڵێ. کوتی منیش پرسیم بۆچی گرتووە؟ بۆچیان گرتووە؟ ئا. کوتی منیش تەلەفونم بۆ کرد بۆ مدیری ئەمن ئەوە کوتم یەکێک و گرتووە بە ناوی عەبدولڕەحمانی زەبیحی. بەڵێ. بەڵام کابرا کوتی ئەمە عەبدولڕەحمانی زەبیحیمان نەگرتووە. ئەمە کێ؟ عیسا عەرەفات؟ نا. قادر؟ قادر. مەلا قادر. قادرمان گرتووە. کوتم بەری مەدەن هەتا بۆ خۆم دێم. زانیبووی هەوە. بەڵێ. کوتی بەری مەدەن بۆ خۆم دێم. کوتی وەختێکی چووم کوتم باشە بۆ چۆ گرتووە؟ کوتم با بەینێکی. بەینێکی چووم بۆ چۆ گرتووە؟ کوتی وەڵا هات هات لە پێشمان ڕاوەستا. کوتی لە بیرتانە ئەنگۆ زەمانی هین چوو بە من دەکوت؟ دەرو دەکردم و چوو دەکردم و چوو دەکردم و ئێستا چی؟ کوتی ئێمەش کوتمان وەختی خرابردووە ئیدی. کوتی ڕاست ئەو مەعموریش بۆ کە دەری کردووە یان پێدا گرتووە یان نەی. وەختێک ڕابردووە شتێکی ئاوا کوتی ئاخر دەستی لێ هەڵدەگرتین کوتم کاکە ئێستا من دەسەڵاتم ئێستا بیکردین. کوتی نەخێر دەسەڵاتت نییە چیە؟ کوتی ئەمرم کردووە کوتم بیکردین. وەڵا کوتی چووم لەگەڵ خۆم هێناوە لەگەڵ خۆم هێناوە و هێنامەوە دوکانی وەستا برایمی. پاشان دانیشتنێکی دیکەم لەگەڵ مامۆستا زەبیحی ئیختلافی مەبوو لەگەڵ ئەحمەد تۆفیق. ئیختلافی مەبوو لەگەڵ ئەحمەد تۆفیقی و. ئەوە پێش 71 وەنیە؟ ئەوە پێش 71 و ساڵی. فەرموو. 59ە. بەڵێ. ساڵی 59ە. بەڵێ. ساڵی 59ە کە حکوومەت هەڵی پێچاین کە دەرمان بکەن ئەمن و قاسملوو. دیارە قاسملووی هەر هینیان دەکرد کە دەبێت لە 24 سەعاتەمدا بڕۆی. بەڵێ. دوایە خەبەریان بە من دا لە ئەمنەوە کە دەبێت تۆ عێراق بەجێ بهێڵی. چونکە وتیان ئا جا من داوای پەناهەندەی سیاسیم کردبوو، بەڵام دادگا رەتی کردبووە. عەبدولکەریم قاسم بووە نێ؟ عەبدولکەریم قاسم بوو. ئەمیش کاغەزێکم نووسی بۆ هین، بۆ پارتی. کاغەزێکم نووسی بۆ پارتی کە من کوردێکی ئاوام وتی خۆشەویست کردووە لەمێژە خەباتێکم بەسەر هاتوو بێ ئێستاش وەک من دەنگێکم درێژتر کردووە و هیچ کێشەم نییە بچم. بەڵێ. کاک عەلی عەبدوڵڵا تەلیفونی بۆ کردم کوتی پێمان خۆشە بێی بۆ هین بۆ بارگای پارتی بارگای خەبات. لەوێ بووم. بەڵێ. ئەگەر ئەمن چووم مامۆستا زەبیحی و مراد لەوێ بوون. کوتی مامۆستا زەبیحی مراد قسەت لەگەڵ دەکا. کە من چووم کوتم ئەم کاغەزە وام نووسیبوو. مامۆستا زەبیحی کوتی من کاغەزەکەمان خوێندۆتەوە بەڵام ئەنگۆ ئیختلافە بۆ لەگەڵ پارتی. کوتم ئاخر من ئیختلافم لەگەڵ پارتی نەبووە، هیچ ئیختلافم لەگەڵ پارتی نەبووە. ئەمە ئەحمەد تۆفیقی بە حیزب نازانێ، کوتی ئەحمەد تۆفیقی بە حیزب دەزانێ. پاشان کوتی ئەنگۆ لەگەڵ هەمزە عەبدوڵڵا وان ارتباط بووە. من کوتم لەگەڵ هەمزە عەبدوڵڵای. جا ئەوە چوو ڕابرد. ئەمن دە تەواوی ئەو ماوەیەدا یەک جاریش بۆ نموونە نە دەگەڵ نیژادی، نە دەگەڵ هەمزە عەبدوڵڵای، نە دەگەڵ خەسرەوی دانەنیشتووم، دەچوومە ماڵێشی. دکتۆر دەچوو، دەچوو، ڕاستە کە ئەمنیش دەگەڵیان بووم، ئەو ئیختیلافەش وا بوو، بەڵێ. کوتی ئەمە هینمان هەیە، ئەمە دەستەڵاتمان هەیە کە بە 24 سەعاتان لە عێراق ڕێ بکەین. ئەمنیش کوتم باشە، ڕاستە دەستەڵات هەیە، بەڵام ئەوە کوردایەتییە. بەڵێ. کوتی ئەمە بڕیاری خۆمان دەدەین. بەڵێ ئەمن دەرکەوتم. دەرکەوتم و سبەینێ ڕا مامۆستا زەبیحی تەلەفۆنی بۆ کردم. کوتی پێمان خۆشە لەوێ بارگای خەباتی. کە چووم هیچیان لەوێ نەبوون، مام جەلال لەوێ بوو. بەڵێ. مام جەلال لەوێ بوو. منیش کوتم من دوێنێ کاغەزێکم نووسیبوو هیچ جوابێکیان نەدامەوە وەڵا. مام جەلال کوتی جوابی چ بدەینەوە؟ من بۆ دژی من خەبات کوردی دژی من دەکەم و کۆمۆنیستم. گوتم مام جەلال من کۆمۆنیست نیم. کۆمۆنیست نیم و ئەمن لەسەر بیروباوەڕێک و هەمیشە کورد بووم و ئەندامی حیزبی دیموکراتی کوردستان بووم و وەختم بۆ نەبووم هەر ڕۆژە لە لایەکی و هەر ڕۆژە پاڵ لە لایەکی بدەم. گوتم وەڵا گەر میوان نەبای میوان نەبای من ئێستا وانێکم دەکرد ئەمرم دەکرد هەر لە عێراق دەدامنێ. گوتم بەڵێ دەتوانی ئەوەش بکەی. کوردایەتیم بۆ هەر ئەوەیەتی. داوای کوردایەتی دەکەن و چی. سەیدێک لەوێ بوو سەید حەمەدەمینی خەڵکی ئەبابیلەی. شاڵێکی ئەوەندەی لە پشتێدا بوو ڕاست بۆوە تا کوتان بارێکی نەکارەوە. گوتی جا من بۆ ئاوا داوای کوردستانی کوردی دەکەن. سەیدەکە گوتی کابرا هەڵاتووە و لە دەست وانێکێ ڕای کردووە لە دەست عەجەمان و هاتووەتە ئێرە و پەنای ئێرە هێناوە و گۆستە هەڕەشەی دەکەن دەری دەکەن. وەڵاهی مام جەلال هیچی نەگوت هیچی نەگوت هەستاوە دەرکەوت. ئەمن سبەینێ چوومە کن جەواهێری پێم کوت وەڵا جەواهێری سبەینێ مەقالەکی نووسی لە ڕۆژنامەکاندا و بەسەر حکوومەتی عەبدولکەریم دا قاسم دا هات بۆ خوارێ و زۆر بە توندی. جەواهێری ئی. محەمەد مەهدی جەواهێری ئەو شاعیر بە ڕۆژنامەکی دەردەکەی بە نێوی ئەلبەیان. دوای دی من هیچ پێوەندیم لەگەڵ پارتی لەگەڵ هیچیان نەدیتەوە هەتا ساڵی 67. ئەو ئیشە دی جێبەجێ نەبوو. جێبەجێ نەبوو بەڵێ جێبەجێ نەبوو دەریان کردم دی دەریان کردم و بە شکڵێکی زۆر خراپیش یانی خەسرەو تۆفیق بۆ منە بازامن بۆ 15 ڕۆژان کە دەربکرێم بەڵێ دەیان گرتم خۆم شاد بەوەی دەم چەند مانگێکی. دکتوریش ڕۆی. دکتۆر هەر زۆر دکتۆر هەر هەر پاشان جێی نەبوو چونکە زۆر توندیان. باشە کاک کەریم یەک پرسیار ببورە خۆ ئەوەی کە مەسەن ئەمن دە بیستمانە ئەحمەد تۆفیق لایەن مەلا مستەفا خۆشی دەویست جەماعەتی برایم ئەحمەد و جەلال تاڵەبانی ئەوانە خۆ زۆریان خۆش نەدەویست چۆن بۆ ئەو دەمی مەسەن ئەوان دیفاع کرد؟ جا ئەو دەمی هێشتا هێشتا ئیختلافەکە نەببووە بە بەینی پارتی و جەلای و مەلای و. جەلای پارتی و بارزانی نا ئەو وەختی مەسەلە ئەوە بوو کە مەلا مستەفا جەماعەتی چەپی پارتی وەک هەمزە عەبدوڵڵای ئەوانە کە بەڕاستی زیاتر بەلای حیزبی کۆمۆنیستدا کەوتبوون و و دەیانویست وردە وردە بۆ لای بەرن پارتی بۆ لای بەرن. بە مەلا مستەفا دەری کردن و کاک برایم و مام جەلال و ئەوانەی هێنا. ئیدی ئەو وەختی ئەو دۆستایەتێکە لەگەڵ ئەحمەد تۆفیق و ئەوانە زۆر بە قووەت بوو. بە قووەتەکەی چۆن بوو؟ ئەمن و دوکتۆر قاسملوو چووینە کن کاک برایمی کە تازە بووە سکرتێر، تازە ئەو دەرکرابوو. بەڵێ. دوکتۆر بە کاک برایمی کوتی کاک برایم ئەمن ئەحمەد تۆفیقم هێناوە بە ئێوەم معەریفی کردووە وەک ئەندامی حیزبی دێموکڕات بۆ خۆم بۆ ئورووپا چووم. ئێستاش هەر ئەمن هاتووم داوم کە ئەحمەد تۆفیق نوێنەری حیزبی دێموکڕات نییە. ئەمە لێرەی نووە. کوتی ئەو قسانەی ناوێ. ئەنگۆ دژی مە لەگەڵ هەمزە عەبدوڵڵا و ئەوانە ڕێک کەوتوون، ئەمە ئەحمەد تۆفیقی بە حیزب دەزانی. یانی ئەوانیش لایەنگری لەو خەتای ئەحمەد تۆفیقیان کردووە. بەڵێ بەڵێ ئیوە هەموو پێم یەک بوون و پێکەوە بوون و لەگەڵیان بووم بەڵێ. ئەو ئیختلافە لەگەڵ ئەحمەد تۆفیقی پاش ئەوەی کە ئەحمەد تۆفیق ئیدی بە جارێکی ببووە هینی مەلا مستەفای، دیارە دەورێکی باشی نەبوو بەداخەوە، دەوری بۆ دوو زمان و بۆ شەیتانی توما تەئسیری مەنفی هەبووە لەسەر پێوەندی بەینی پارتی و بەینی مەلا مستەفای، بۆ خۆم پێم وایە. بەڵێ جا پاش شەوی ئیدی ئەحمەد تۆفیق کەوتە ئەو ئەو هینە و دژی پارتی کەوتە نەبوو تەدەخول بکات لەوێدا، ئەمە کێشەمان هەر ئەوە بوو. ئەو کاغەزەی من نووسیبووم بۆ غەنی ناردبوومەوە کە من دەبێ لێرە بێتەرەف بم. بەڵێ. دوایە دەبینی میوانەکان زۆر ناخۆش بوو کەمال جەلال زۆر توندی لەسەر نووسیبووە دژی بن. بەڵێ. لە کوردەواریدا. کوردەواریدا بوو بەڵێ. کوردایەتی. کوردایەتی، لە کوردایەتیدا. ئەمن ئیتر مامۆستا زەبیحیم نەدیتەوە. یانی کاک کەریم ئێوە مامۆستا زەبیحی وەک کوردێکی عێراقی لە یاد بوویت بە مانای واقعی وەنی؟ بەڵێ ئەمن پێم وابوو مامۆستا زەبیحی مەسئولێک پێم وابوو نا بە حەقیقەت مەسئولێکی دینی پارتیە بەڵام ئەو ئیتر هیچ عەلاقەی بە مەسئەلەی ئێران و کورد ئێرانەوە نەمابوو. بەڵێ پێشم وابوو کە ئەو پێی وابوو ئێستا وەزعی کوردستانی عێراق ئاوایە ئەو کورد بوو بە تەواوی مانا پێی وابوو ئێستا لە کوردستانی عێراق دەکرێ شتێک بکرێ. شتێک بکرێ شتێک بکرێ شتێک بکرێ بۆ کورد بکرێ بەڵێ ئەوە بوو بەڵێ دیارە پارتیش لە ژیری و لە تێڕادیوی و لە نیو و لەوانەی زۆر زۆرتر ئەوەی دیتبووە ئەوە ئیستفادەی دەکرد و لەگەڵی بوو و هاوکاری بوو و شتیش بوو ئەمن پێم وابوو. پاشان من مامۆستا زەبیحیم نەیتەوە تا ساڵی 71 فەرموو. 67. 67 بەڵێ. 67 67 ئەمن بە نهێنی چوومەوە عێراق و بە نێوێکی دیکە و کە لەگەڵ کاک سولەیمان و ئەمانە پەیوەندی بگرم. ئەمن ئیحتیاجیم هەبوو. حەمە ئەمین. بەڵێ. ڕاوەستین تا لێرەدا ڕاوەستین. تۆ بۆ ناخۆی؟ کیکە. 67 کە من چووبوومەوە کە کاک سولەیمان و کاک ئەحمەد ئەمین ئەوانە ببینم، ڕۆژێکی بەیانی لە هوتێل لە ماڵە لە ماڵە هەمزە عەبدوڵای بووم لە ماڵە هەمزە عەبدوڵای بووم پێم وایە مامۆستا برایم ئەحمەد هاتەوێ هاتەوێ کە دەڕۆی مامۆستا هەمزە کوتی هەڵناسی لێرە چاو چاوی لەو ماشینەی پێکەوە بێنم رێیە ئەوە کاک برایم ماشینی کاک برایم نیە. کاک هەمزە فەرموویەتی. ئا من چاوم لێکرد بەڵێ بەڵام کاک برایم کوتی کوتی ئەوە مام جەلال لێرەیە مام جەلال لێرەیە و ڕەنگە پێش خۆش بێ ببینی. بەڵێ. گوتم وەڵا من زۆر کەم بەنێو وڵاتی موشاهیدە دەگەڕێم ئەوە لێرە لە ماڵە کاک هەمزەیە وەختی بێ دوایە مام جەلال لێ ناردم. ئەمجار لە لوبنان بووم، بەڵێ چووم. پێم وایە لە گرەوەکانم نووسیوە، ئەگەر چووم زۆرم پێ خۆش بوو. پێ خۆش بوونەکە ئەوە بوو لە ژوورێکی بووم هیچی تێدا نەبوو. قەرەوێڵێکی هەبوو، مام جەلال، یەک دوو پێشمەرگەش لەوێ بوون، هەر یەکە قەرەوێڵێکی، ئیدی بڵێ هیچی دیکە، یەک دوو کتێبیش لەوێ داندرابوو. لەوێ داندرابوون یەک دوو کتێب و بەڵێ پێم وایە ناردی کە مرشی کاکڵی کەباب هێنام دانیشتم خواردم. حازری. حازری. جا بەڵێ ئەوەی کە دەکوترا و چوونە بەغدایە و نازانم چی و ئەوە کە ئەو وەزعەی مام جەلالم دی لەوێ نا پێم وایە لە بیرەوەریەکانی یەکێتی ئەوەم نووسیوە زۆرم پێ خۆش بوو. ئەو مەسەلەی 66 ەی دیوە کە دەفەرمووی ئەو سەردەمەیە. ئەوە ئەو سەردەمەیە کە هاتوون. پاشان بەڵێ مام جەلال ئێمە یاری دەو دەکەین و هەموو شتێکی دەکەین و هیندێک لەو برادەرانی دیکەمان. ئێمە کۆمەکیان پێ دەکەین و هەموو شتێک و بەڵام هیچی پێ نەکوتم، هیچ بەحسی وشەی نەکرد کە دژی بارزانی یا لەگەڵ حکوومەت یا نازانم چی و. ببن یا نەبن. نا نا نەکوتم هیچ بەحسی نەکرد. بەڵام بۆ خۆیان تەواو جێ ببوونەوەی دیکە. بەڵێ ئێمە جێ بووینەوە. شەڕەکەیان قبووڵ کرد. ئەمن هاتمەوە و هەر لە هوتێل بووم. بەیانی لە خەو هەڵنەستابووم، تەماشام کرد دەرکی ژوورەکەم لێدا، جا هەستام مامۆستا جەبار. بەڵێ. کوتی هەڵنەستای؟ کوتم بەڵێ ئەوە هەڵدەستم سبحان اللە. کوتی ئەوە مام جەلال ناردوومی کە بچینە کنی و ئەوە لە هینیشە لە فرودگاش. کوتم چۆن؟ کوتی وەڵا ئەوایە. هەستە. وەڵا هەستام سوار بووم. سوار بووین. سواری تاکسی بووین و چووینە فرودگا. چووینە فرودگا و لەوێ ئەو یەکێک لەو وکەلای دادگوستەری عێراقی کە دۆستی مام جەلالی بوو و پیاوێکی پێشکەوتوخواز و زۆر مەشهوورە، نازانم چۆن ڕەنگە لە بیرەوەریەکان نووسیبم، ئەوی دەگەڵ بوو ئەمنی مەعریفەی کرد. پێوە ئیسلامیە و چەویتە خوشەرانی کوردی ئێرانی و ئەوەیە. کوتی جا وەزانی وە ناڵە. کوتی وەڵا ئەوە تارە هەیە و با بچین بۆ یوگۆسلاڤی. کوشتم چۆن نازانم. کوتم کارم هەیە یوگۆسلاڤی چی؟ کوتی ئاخۆ لەوێ کۆنگرەی خوێندکارانی کورد دەبێ. بەڵێ کۆنگرەی خوێندکارانی کورد دەبێ و و پێم خۆشە بێین لەوێ بەشدار بین. لەوێ مەسەلەکە جێ دەبێتەوە پێمان ساغ دەبێتەوە، ساغ دەبێتەوە کۆمەڵەی خوێندکارانی کورد. کوتمان جەناب زۆرم پێ خۆش بوو سەفەری لەگەڵ بکەم، بەڵام بەڕاستی ناتوانم، چونکە من ئەرکی هەیە و ئیشی دیکە هاتووم. بۆ ئیشی دیکە هاتووم. پاشان کوتم من کاغەزم نووسیوە بە سولەیمان و ئەوانە گە بێن بیان بینم. بەڵێ ناتوانم. کوتی باشە جا مامۆستا زەبیحی لێرەیە و بێکاری کوشتەکەی. ئەوان ڕۆیشتن، من لەگەڵ مامۆستا زەبیحی گەڕاینەوە. کوتم جا ئێستا هەوڵکارم ئەوەیە وەرە چ بۆم بنووسن وەرەقەیەک کە من بچمە سولەیمانی، چونکە ئەحمەد ئەمین و سولەیمان ئەوە لەوێ و ناتوانن بێن ئێرە، وەرەقەم شتیان پێ نییە. عەلەمە تەعاروز من لێ. کوتی باشە خەبەرت دەدەم. وەڵا ڕۆیشت و هیچ خەبەری نەدام. نەمدیتەوە. نەمدیتەوە و هەتا ساڵی 68 ئەمن گەڕامەوە. ساڵی 68 کە گەڕامەوە جارێکی دیکە پێم وایە هەر لە دوکانی وەستا برایمی تووشی مامۆستا زەبیحی بوو. ئەحوال پرسی ئەوانە چی؟ کوتی لە حەموڕابی پێکەوە نان دەخۆین. کوتم باشە. کوتی ئەوە دەڕووکارێکم هەیە بەڵێ. گەڕاوە هاتینەوە چووینە حەموڕابی. لە بیرمە لە حەموڕابی لە دانیشتبووین پشتی پەنجەرەکە کرابۆوە. کابرای بۆیە هات پەردەی کێشا. ئەویش کوتی پەردەی بۆ دەکێشی؟ احنا ما نخاف منهم. ڕاست ئەو کەلیمەم هەر لە بیرە. کوتی ئەمە لەوان ناترسین. کوتی احنا ما نخاف منهم. بەڵێ کچەکە کوتی. نا. بەڵێ. کابرا هات پەردەی دادەوە کە نەمانبینی نەبی. بەڵێ. کوتی باشە پەردەی بۆ دادەوە. ڕۆژێک ڕووناکە. دوای بە عەرەبی کوتی، کوتی احنا ما نخاف منهم. ئەمە لەوان ناترسین. کوتم ئەوە چیە؟ کوتی ئاخر ئەوە پێی وایە لاوە تەقەمان لێ دەکەن چ دەکەن؟ تەقەمان لە چی لێ دەکەن؟ لێیان ناترسین. بەڵێ ئیتر ئەو کاک حەسەنی یا. بەڵێ ئەو بوو من قسەی. لە قسەش مەجبوور بووم بۆ وەکوو تای دەبوو ڕوونی کەمەوە. بەڵێ فەرموو. وەڵا ئەمە. ئەگەر لەبیر بێ لە حەموڕابی بووین. لە حەموڕابی بووین. بەڵێ لە حەموڕابی بووین و پاشان ئیدی خواحافیزیم لێ کرد و من چەند ڕۆژێکی دیکە لە بەغدا بووم، ئیدی گەڕامەوە. گەڕامەوە بۆ ئەوروپا. گەڕامەوە بۆ ئەوروپا و ئەمن مامۆستا زەبیحیم نەدیتەوە هەتا چووینەوە عێراق ساڵی 71. ساڵی 70 و پاشان 71. 71 وەکوو مەقەڕ و وەکوو بەرێ. بەڵێ مەقەڕ. جا 71 ئەمە لە کۆبوونەوەیەکی کۆمیتەی ناوەندی یەکێک لە بڕیارەکانی ئەوەیە کە پێوەندی لەگەڵ عولەما بگرین بۆ. دۆستایەتی و هاوکاری و هاوچەرخی و ئەوانە بکەین. هەر لەسەر ئەو قەرارەی ئێمە. قاسملوو جێ بوون. بەڵێ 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 تاریخ و شتی و شتەکەشی نەدا. بەڵێ بەڵێ ئیتر ئەمە بەڕاستی. ئەو پلنۆمی حیزبی بوو کاک دیار. نەخێر کۆمە کۆبوونەوەی کۆمیتەی ناوەندی بوو بەڵێ. ئەمە ئیتر لەسەر ئەو قەرارەی و بەڕاستیش لەگەڵ مامۆستا سەمیعی پەیوەندیمان هەبوو. هەمیشە دەماندیت، ئەوی زیاتریش دیتن و هاتوچۆ. پاشان ئەم ڕەوەی زیندانی بوو کە مەلا ڕەسووڵ کاک ئەحمەد ئەمینی کە من لە بیرەوەریەکانیشمدا نووسیومە کە هەموو مانگێک کە سەری هین دەبوو ملاقات چوون. پاشان لە ماڵە مەلا عەوڵای ئەغڵب کە دەچوو بۆ جێژنێک یان میتینێک یا شتێک ئەو هەمیشە هەر بوو. پاشان لەوەش زیاتر پێوەندیمان ئەوە بوو کە دەچووینە ماڵێ، ماڵەکەی کەسی پێ نەدەزانین یا کەس نەدەچوو، بەڵام ئەمە پێم وایە کاک ئەحمەد ئەمین. کاک ئەحمەد ئەمین پێم وایە یەکێک لەو مەحرەمانە بوو. لە بیرێتی ئا دەچووین خانە و هەتا لە پێوەختێک کە باسی ئێرە خەریکی نووسین فەرهەنگەکەی بوو زۆرمان بەحس دەکرد. ئەو بریارە چ بوو کاک لەسەر چی ئەو بریارە درا؟ ئەو بریارە ئەوە بوو کە دەمانویست ئەوانەی کە کوردی ئێرانن و هاتوون و ماوەیەک لەوێ نەبوون و لەگەڵ نەبوون ئەوانە ما ڕابکێشین بۆ بریارەکە زۆر زۆر فراوان بێنەوە کۆسایەتیان بکەین بێنەوە نێو خۆمان بێنەوە ئەوانە بەڵێ هەر ئەوەش بووی دەلوێ بریارێکیش ئەوە بوو کە دەگەڵ ئەحمەد تۆفیقیش هەتا پێوەندی بگیرێ. پێوەندی بگیرێ و ببێتەوە نێو حیزب و دیسپلینەکەی بخ بۆ بکاندانی حکومەت یەکەم. چوو کرد بۆ ئەو بریارەی بۆ نەهاتنەوە چیان چ. دیارە زەمینی دۆستایەتی بۆ هات پێشنیارمان نەکرد کە زەمینی بێ بێتە ئەندامی کۆمیتەی ناوەندی پێشنیارمان کرد کە وەک دۆست و هاوکار و تەگبیری پێ بکەین هەتا سەر زۆر مەسایل و ئەوانە تەگبیری پێ بکەین و باسی بکەین و ئاوا. وەک شتێکێک ڕەسمی مشاویریش نەبێ بێتون خۆمانی بزانین کەم باس و مشاورەوە نەبێ بۆ وێ ئەو قەرارمان نەدا کە بێتەوە نێو نەشداهاتوە چونکە ئەو ڕێگای خۆی دیتبۆوەی لێ و دەگەڵ نەدا نەدەهات و نەدەهاوە دەگەڵ دەگەڵ قەدەرانی پارتی بۆ فگوری سیاسی و زۆر حسابیان کاک کەریم ئەو نەحاوانەوە لە زۆر کەس دەیبا بیر و باوەڕ بوو مەسایلی شەخسی بوو یا مەسەلەن خەت بوو یا تۆ خۆت چۆنی کردی؟ وەڵاهی نەمزانی چونکە مەسایلی شەخسی نەبوو چونکە دەگەڵ هیچ یەک ئەمە لەوێ بووین. مەسەلەن دۆست و ڕەفیق و ئەم سن و ساڵ نەبوو نە؟ بەڵێ هیچ هیچ مەسایلی شەخسی من دەگەڵ من نەبوو بەڵێ هیچی بۆ نەبوو بەڵێ. ئەدی باشە مەسەلەن گۆڕینی مەسەلەن خەت بێ مەسەلەن لەگەڵ حیزبی شیوعی لەگەڵ وان زۆری فەرق بوو بەڵام دۆستایەتی مەسەلەن نزیکی لەگەڵ زۆرێک لە ئەندامەکانی هەبوو وایە؟ بەڵێ بەڵێ وابوو کات خۆ دەگەڵ ئەمەش ئەوە نەبوو بەڵێ لەسەر ئەوەی بەڵێ بەڵێ دیسان وەڵاهی پێم وایە ئەوە ئەوە بوو کە ئەو لە پارتیدا پارتی حسابێکیان بۆ دەکرد، عزوی دەفتەری سیاسی بوو، بەڵێ زۆر ئەهمیەتیان پێ دەدا و ئەویش باشە لەو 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 شوێنەی و لەو مەقامە و لەو جێیەوە بەڵێ. مەسەلەی دیکەش ئەوە بوو ئەو لەگەڵ ئەو پارتی جەماعەتی بارزانی لەگەڵ ئەوانە زۆر مخالیف بوو، لەگەڵ ئەوان بە هیچ جۆرێک بۆیە نەدەبوو کە بحاوێتەوە. جا ئەمەش ئەو وەختی مەخالفی زۆر لەوی توندتریشمان تێدا بوو. ئێمە موخالفەتی وا نەبوو. دیارە ئێمە یەک تەرەفە بوو. موخالفەتی مە وا نەبوو. موخالفەتی مە دۆستایەتیشمان دەکردن بەڵام نەقدیشمان لێ دەکردن. دۆستایەتیمان دەکردن هاتوچۆمان دەکرد. ئەوانمان دەکرد بەڵام ئیدی وا نەبوو. ئیدی ئێمە لەگەڵ پارتی شتێکی دیکە بوو. پاشان ئەمن و مامۆستا هێمن زیاتر لە برادەرایەتی لە مەجمەعی عیلمی دەماندی لە خۆت زانیاری ئەو زۆر دەهات ئەمن و مامۆستای من زۆر دەچووین ئەغڵەب ڕۆژ بەڵێ لەوێ دادەنیشتین و بەحسمان دەکرد و بەڵام لەوێ بیر بەحسەکان هەر لە باسی نووسین و بەحسی ئەدەبی و ئەو جۆرە شتانە بوو. ئیتر. ساڵی 70 کاک کەریم تۆ لە بەغدایە بووی؟ ساڵی 70 بەڵێ. مەسەلەی تەیموری بەختیار و هاتن و دانانی مەقەڕ. هیچ ئاگام لەوە نیە. 71 هاتی کاک کەریم. چەند 71 70 هات. 69 70 تەیموری بەختیار دەستی کرد بە مەقەڕ. ئاخری 70. ئاخری 70 ئەوایلی 71. ئاخری 70 بوو هاتی قەڵەم ئاخر مانگی 10 بوو. بەڵێ بەڵێ. تۆ گە هاتی تەیموری بەختیار کوژرابوو ها؟ ئەگەر ئەم ناتم کوژرا بوو. بەڵێ کوژرا بوو. ئەم ناتم کوژرا بوو. بەڵێ. ئیتر هیچ ئاگام لێ نییە کە لەگەڵ تەیمووری بەختیار هیچ پێوەندی هەبێ یا چووبێ. باشە. حەقیقەتەن ئاگام لەو بەحسەی نییە. باشە کاک کەریم ئەو جورەی کە تۆ دەفەرمووی ئەو ساڵی 70 ئەو دەعوەتە و دۆستایەتی و نیزیک و دووبارە مەسەلەن ئیحتڕام دانانی لە لایەن حزبی دێموکڕاتەوە بۆ ئەو جورە ئەشخاسانە دوای وی هێندە نەگوزەراوە خۆ بۆتە 74 و وەنیە؟ بەڵێ. دوای 74یش ئەو گیراوە دوو ساڵ و نیو وەنیە؟ بەڵێ بەڵێ بەڵێ. دوو ساڵ سێ ساڵ گیراوە. بەڵێ دوو ساڵ. بەدوای ویشدا هیچ واقعێکی سەیری تاریخی ڕووی نەداوە بە غەیرە جەریانی ئالبەتاڵی مەلا مستەفا 74ی بوویت. بەڵێ. کە ئەوان تێدا نەبوون جەماعەتی بڵێین بەڵێ. زەبیحی و مام جەلال و ئەوانە یانی بەو active ەی نەبوونی دنیا. دوایش کە ئینقلابی ئێرانی ڕووی داوە ئیتر شاڕ و خاوڕ هەموو هاتوونەوە. کە هاتوونەوە ئەو دۆستایەتیە و نیزیکیە یا مەسەلەن مشاوەرەت کردنە من بۆ نەمدیت لە لایەن حیزبی دێموکراتەوە چی بوو یانی؟ بەڵێ ئەمن پێم وایە زیاتر لێرەدا مامۆستا زەبیحی بۆ خۆی نەیدەویست. مامۆستا زەبیحی هاتبۆوە بەڕاستی هاتبۆوە کوردستان و چاوی بە مام جەلالی کەوتبوو. باشە و هاتبۆوە و خەریک بوو دەگەڵ مەلا شێعزەدین و مەلا شێعزەدین تەقلید بکا حیزبێک دامەزرێنێ. بەڵێ ڕاستە. بەڵێ. و ئەمن ئەو سەفەرەی کە دەچوومە تورکیە، چوومە تورکیە، تووشی برادەرێکی بووم هاتە لام خەڵکی مەنتقەی سەردەشتێ. ئەو برادەرە. ئەو برادەرە. بەڵێ فەرموو. بەڵێ. کوتی ئەگەر پاش ڕووخان، ڕووخانی هین، ڕووخانی حکوومەتی شای و ئەوانە، تازە حیزبی دیموکرات گەڕابۆوە، کوتی ئەمە عیدەیەک لەو دەوروبەری خەڵکی مەنتقەی سەردەشتێ ئەو نازانم بێوران و مێوران و ئەوانە، کوتی 20 کەسێک هەستن چونێکن مام جەلالی، چونێکن مام جەلالی چ بکەین؟ کوتمان بەڵێ چ بکەین چ نەکەین؟ دەڵێ مام جەلال پێی کوتم کوتی دەرفەتێکی چاک هەڵکەوتووە بچنەکن مەلا شایزەدینی ئەوە مامۆستا زەبیحیشی لەکنە یا دەشتەکنی خۆ واز لە حیزبی دێموکرات بێن هین ساز مەکەنەوە دیکتاتۆری ساز مەکەنەوە مەلا مستەفایەکی دیکە بۆ کوردستان زیندوو مەکەنەوە بەڵێ قاسملوو دەبێتەوە مەلا مستەفا وازی لێ بێنن بچنەکن مەلا شەهێزەدینی بۆ کوتی ئەمە لەوێ هیچمان نەکوت هیچمان نەکوت و کە گەڕاینەوە فکرمان کردەوە کوتمان یانی چی ئەو حزبی دێموکراتە و خۆمان بە حزبی دێموکرات زانیوە و زۆر لە مێژە و ئەوانە و باشە کوتی وەڵا کوتی ئەمە لەو دەمیوە ئیدی دڵیشمان ڕەش بوو لە مام جەلالی دەچووین و هاتین و هاتینە مەهاباد و بووینە ئەندامی حیزب و هەر دەگەڵ بووین ئێستاش هەر دەگەڵین و ئێستاش هەر لەسەر حسابی حیزب و ئەوان. بۆچوونێکی ڕاست وێدەچێەوە. باشە بەڵێ بەڵێ ئەو کابرا یادداشتم کردوونی و شتی وانەش و کە ئەوە ئەوەیە بەڵێ بەڵێ پاشان مامۆستا زەبیحی کە بەرنامەی حیزبەکەشی نووسی ڕاستە. نووسی و ئەوانەوە و شتێک و ساڵان لە دوایدا وانەیەکی باش کرا. ئێوە وەکوو تاقە حیزب ئەو دەمی حیزب کە قودرەتی هەبوو لە کوردستان ئەو شتانەتان دەبیست وەکوو خەتەرێک وەکوو شتێک بۆچوونەکان چ بوو دەنێو حیزبەدا کە. هیچ بەحسی ئەوەمان نەکردووە. قەت. هیچ شتێکمان لە بیر نییە کە بەحسی ئەوەمان کردبێ. هیچ. یەنی ئەوەتان ئەوەتان وەکوو خەتەر نەدەدی کە مامۆستا شێخ عیزەدین زەریانی بێتە حیزب و تەشکیلاتی و. نا وەڵا نا وەڵا هیچ قەت قەت ئەوەمان نەهین نەدەکرد بەڵێ. نوختەی جالبەکەی لێرەدایە کاک حەمەدەمین ئەوەم لە خودی مامۆستای پرسیوە. بەڵێ. دەڵێ خۆشیەکەی لەوەدایە کە ئێمە وەکوو دوژمنی ئەسڵی حیزبی دێموکرات لێی نەدەترساین، بەڵام زەربەشی لێ نەداین، هیچشی نەکرد. ئەوەی کە زەربەی دەداین و کە دەبوو لێی بترسین و لێی نەترساین کۆمەڵە بوو دە نێوماندا. یانی خودی مامۆستا ئێستا بەو قەناعەتە. بەڵێ. ڕاست ناکا. ڕاست ناکا. ئەوەی نازانم سەفی دەکا یان نە، ئەوەی کاک کەریم باسی دەکات، نازانم مامۆستا کە لە عێراق ڕاگەڕاوەتەوە بەرنامەی ئەوە بوو یان نا. بەڵام کە هاتەوە مەهاباد ئەمن لەگەڵ دکتۆر قاسملووی باسم کرد وتم ئەو مامۆستا زەبیحی هاتووەتەوە کۆنترین ئەندامی ئی کۆمەڵەی و حیزبی دیموکراتە ئەخلاقەنیش لەسەر ئێمە واجبە ئیحترام لەو ئینسانانە بگرین یەک عومر ئەو کابرایە ئاوارە بوو بچی سەرێکی بکەین. ئەوەی بکوژین. وا دەکا حیزب دەفتەری هەیە با مامۆستا بێتە ئێرە. وتم گوێ نادەمەوە حیزب دەفتەری هەیە ئەتۆ دێی دکتۆر باشە نا من دەچم. جا دیارە خۆ مامۆستا وەکو شەخسیەتێک ئینتیزاری هەبوو. دکتۆر پێ وابوو تازە تەواو بوو تەمەکاری ئەو وڵاتەی و مامۆستا عولەمای چی ئەمن ئەو ڕۆژانە کتێبێکم دەست کەوت. داوای لە من دەکەی. زۆر سەیری لێرە کە دەڵێ من جنێو بە حیزبی تۆ داوە جەنابی جێ لە جەنابی لە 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 حیزبی تولەش بە گاڵتەوە دەڵێم بە گاڵتەوە دەڵێم دەزانی چۆنە ئەمن دەڵێم بەڕاستی یەنی ڕەحمانی قاسملوو دەزانی چۆنە. هەتا نزیک ژنێکی دەزانی ئەو سێ مێردی کرد بەڵێ دەزانی چۆنە لەوێ شێوە بوو وەرە خۆی کاکە جنێو بە حیزبی تۆ هێناوە. لێرە پەروەندەم بۆ دروست دەکات جنێوم بە حیزبی تۆ هێناوە لە لایەکی دیکە پەروەندەم بۆ دروست دەکات من کۆمۆنیستم. ئەوە جۆکە دەزانی چۆنە کاک خەسرەو با پێت بڵێم حەقە دەبێ ئێستا بڕۆ توخوا بابە توخوا. بۆ نوێژ ناکەیتەوە؟ نایکەم کاک کەریم. کاکە من لە ساڵەکانی 67 بووین وەنیە؟ نا 71 71 بووین. 71یش نا هاتین. هاتینەوە بۆ 74یش. پاش گەڕانەوەی هاتینەوە کە هاتینە هاتینە پاش ڕووخانی کۆماری کوردستانیش. ڕۆما ڕووخانی جمهوری شای هاتینە سەر شاش و پولە. کە مەرحومی شای. ئەو دەم بۆ ئیرتباتەکە هەر نەبوو بۆ هەر ئەو دەمیش هەر ئەو نێوان ناخۆشیە بۆ گەر لە بیرت بێ مامۆستا زەبیحیان لە مەریوانێ حیزب دیموکرات گرتی و شەوێکی لە مقڕێکی پێشمەرگەی دا لەگەڵ شێخ جەلالی ئەو ئەو مشکلانە پێ خۆش بوو باسی بکەین کە تۆ ئەمن بەڵام قەید ناکا ئەو مشکلە مەوزوعە. نا ئەگەم لە گرتنی زەبیحی و با. جەلالی زەبیحیان گرت لە مەریوانێ. ئەمن چاکم ئاگا لێیە. نەمزانی دیارە مەلا عوسمان گەر هیچ بڵێم ئاگام لێ نییە. ئەمن ئەو وەختی نێوی زەبیحی نەبوو. نێوی شێخ جەلالی هەبوو. کەسێکی هێناوە مەلا محەمەد جا هەر پێکەوە بوون بەڕاستی. بەڵام نێوی زەبیحی نەبوو. پێکەوە بوون و مەلا ڕەحیممان ناردوو. داوە نییە شێخ جەلال دەڵە دەڵە حەتا ڕوحمیان بە ویستیەکانی هی مامۆستا عولەماش دانەهات و ویستیەکانی گوێم لێ نییە. گوێم لێ نەبوو. بەڵێ ما مەلا ڕەحیممان ناردوو، مەلا محەمەد جوانڕۆییمان ناردوو، هێندێک لە چەکانیان لێ دزین و دیارە بڕیاری خۆشمان وتمان چەندی پێ هەرچەند دەکرێ. مامۆستا زەبیحی نازانم ئەوە بۆ خۆی لە خۆیم بیستوە هەر دەو گرتن و مردنەی سەر سەی تەرەو شتی وادا خودی شێخ جەلالیش باس دەکات دەڵێ مامۆستا زەبیحی ون بوو ئەوە نیە کە پێشمەرگە دەوری دابنەوانە ون دەبێت دەچێتە ماڵی کەسێک برادەرێک و شتێکی وا بەڵام هەر لەو دێیەی هەر لەو سەیتەرەی ئەوانە دیارە ئەو ناکەوێتە بەر دەستی پێشمەرگە و شتی وا بەڵام شێخ جەلالی دەردەدەن و چەکەکان دەگیرێنن و ئەوان شێخ جەلالیان ناسی و بە نێوی شێخ جەلالی مەڕوون بوون مەسەلە ئەو بوو کاری بەڵام کەم من بۆ خۆم نەبوو. لەبیرمە ئەو تەلەفونی کرد و کوتی وەزعێکی ئاوایە و ئێمە چووینە لای مامۆستای و مامۆستا بەیانی دا و بەیانەکە وا بوو پا 24 سەعاتان کرد و پاش شێخ جەلالیش و خاوم وانیش هاتنەوە ساڵ باوەڕ. بەڵام بە توری کردن و بەستەکەی من ئەوەیە کە ئەو سەردەمیش من وەسف و حاڵی خۆم کە تازە جەوان بووم و دەگەیشتمێ دەمزانی دژایەتیەک لە بەینی حیزبی دێموکڕات و مەسەلەن خودی شەخسی مامۆستا زەبیحی هەیە. ئەو دژایەتیە زۆرتر باسی دژایەتی حیزبی دێموکڕات و زەبیحیان نەدەکرد، باسی دژایەتی زەبیحی و قاسملوویان دەکرد. زەبیحی و چی؟ قاسملوو. پێم خۆشە بزانم ئایا هیچ شتێک لەو بەی لەو بابەتەیە. بەڕاستی هیچ هەستم بەوەی نییە. مەسەلەی قاسملوو و زەبیحی تایبەتی. مەسەلەن کاک ئەحمەد ئەمین ئەگەر لە بیرت بێ ئێستا باسی کرد کە مەسەلەن کاک ئەحمەد ئەمین چی دەکرد قاسملووی کەوتووە پێتی با چێ سەرێکی بدەین و بەخێرهاتنێکی بکەین وانە بەڵام ئەمن قاسم. ئاگام نییە هیچ هیچ ئاگام لەوەی نییە قەتیشم لە قاسملوو هیچ شتێکم نەزانیوە کە باسی کردبێ بەڕاستی. بۆ نافەرموو؟ وەڵامەکەی ئەوەیە قاسملوو عوزوی حیزبی دیموکراتی کوردستان بوو، بەڵام زەبیحی ئیتر خۆی بە عوزوی حیزبی دیموکراتی کوردستان نەدەزانی، عوزوی حیزبی پارتی دیموکراتی کوردستانی داگیرکراوی عێراق بوو. ئەو ئیختلافە لێرەدا دەست پێ دەکات. کاک کەریم. ئەمن پرسیارێکم هەیە دکتۆر عەلی. فەرموو. ئەتۆ کە وەختێ پرسیاری ئاوا دەکەی نابێ حوکم بدەی چونکە تۆ شتت بۆ ڕوون بێتەوە وەنیە؟ وایە. با ئەتۆ وەکو حوکمی نابێ سوالەکە بکەی نابێ فەرز بکەی کە ئەو ئیختلافە هەبووە وەنیە؟ دەبێ سوالەکەت ئاوا بێ کە ئایا شتێکی وا تۆ بیستووە یان نەبیستووە؟ بەڵام ئەخ ئیختلافەکە خۆ ڕوون و ئاشکرایە کاک حەسەن. نا مەسەلەن ئێستا نە کاک کەریم نە هیچ کەسی دیکە ناتوانێت سابت بکا خۆ سەنەدی بەدەستەوە نیە کە مەسعود قاسملوو نەماوە وانیە؟ وانیە؟ دوایە ئەتۆ ئیجازە بدە کاکە دوایە ئەتۆ source ێکی سێوەمت نیە خۆ ئەو ئیتلاعەی لەگەڵ check کەی. نا وەڵا. دە باشە. مەگەر بۆچوونەکانی خۆم. ئاوەتە بەڵام ئەو مەسەلەن مەلا ماتۆڕ چی کردووە؟ ئەوە شتێکی ئەو دیکەیە. بۆ خۆی دەمێنێتەوە. خۆ نەبێ شتێکەڵی ناکەم. عەرزم کردن فکری زەبیحی بەسترابووەوە بە سیاسەتی حزبی پارتی دێموکراتی کوردستانی عێراق. ئاخر ئەو سەردەمەی کەم باسی دەکەم بەڵام پارتی دێموکرات نەماوە. فکری ڕەحمانی قاسملوو بەسترابووە بە حزبی دێموکراتی کوردستان. لێرە جیاوازی ئیجاد هات چونکە حزب پارتی دێموکراتی کوردستان عەلاقەی دەگەڵ ئێرانی هەبوو. بەڵام قاسملوو دژی ئەو عەلاقەی بوو. کاک کەریم لەسەر باری ئەدەبی شتێکی خۆش کە لەنێو کۆمەڵی ژەکافدا باو بوو، ئەوان دەستپێشخەری بوون و ئەوەڵین جار دایانناوە متەقەی باپیر بایز کە دیارە ئێستاش ئێستا شتەکەی لێ بینەوە. لە گۆڤاری نیشتماندا لە هیچ جێگایەکدا باسی ئەوەی نەکراوە کە شێ مەتەقەی باپیر بایز داناوە. بەڵام پاش ساڵانی 58 و 59 و شەستی میلادی، مامۆستا هەژار وەکو لە کوردستاندا هێناوێتی دمەتەقەی باپیر بایزی نووسیوە. بەڵام ساڵی 56 بۆ یەکەمین جار دوای کۆمار و دوای کۆمەڵەی جەکاف، مامۆستا زەبیحی ئاشتی بە لە زبان باپیر بایزەوە باس کردووە بەسەر عەبدولقەیم قاسم، بەسەر عەبدولقەیم قاسمیشی داوە کردووە کە ئەگەر مقالەکەتان دیبێ لە ساڵی 58 چاپ کراوە. تۆ دمەتەقەی باپیر بایز لە کۆڤاری نیشتماندا ساڵی 24 کە چاپ کراوە بە دانانی کێ دەزانی؟ من بە دانانی هەژاری دەزانم. بە دانانی هەژاری دەزانم چونکە سابیقەیە، هەژار هەر ئەو نییە دەوێدا، بەلکی لە شوێنێکیدا تەماشای ڕۆژنامەی کوردستانیش بکەین دەوێشدا هەیە، ڕۆژنامەکانی کوردستانیشدا هەیە. بەڵێ و ئەو شێوە پاشان ئەگەر بێین بگەڕێینەوە بۆ پاش شۆرشی تەمووز و پاش ئیختیلافی بەینی پارتی و بارزانیەوە دیسانەکە ئەو سەبکە ئەو سەبکە نووسینە ئەو شێوە نووسینە هەژار بە ئی هەژاری نووسراوە. ئەدی ئەوەی کە لە ساڵی 57 نووسراوە بەڵام لە 58 چاپ کراوە دەمەتەقێکی ڕێک و پێک وەکوو نامیلکەیەک لەگەڵ کاک حەسەنی قزڵچی بە نیوی ئاشتی نەمدیوە. جوزئێکی تەقریبەن 30 سەفحەیە. بەداخەوە نەمدیوە زۆر سەختە. من پێمە لێرە کە نادارت پێم بێ بەڵام. پێم خۆشە بەڵام نەمدیوە. بەڵام ئەوە دمەتەقێکی ڕەک و پێک و تەکمیلە. بەڵام من ژۆم پێ سەیرە بە نێوی هەژاری چاپ کراوە. ئەو دمەتەقەیە دیارە بڵاو بۆتەوە جارێک بەڵام زۆر کەمی بڵاو بۆتەوە تەقریبەن 27 سەفحەیە ئاشتیخوازی لادێیی عەبدوڕەحمانی زەبیحی. هەر ئاشتییە کە هەمیشە هەتا هەتایە سەر دەکەوێت عەبدولکەریم قاسم سەرەتای بۆ نووسیوە محەمەد تۆفیق وەردی بۆی نووسیوە دەڵێ بایز ئەی باپیرێ پیری کۆنەساڵ چیت دەناڵێ چیتە دەناڵی هەر وەکوو مناڵ باپیر دەڵێ بایز گیانەکەم دەردت لە گیانم نەخۆشم نەخۆش تاڵە ژیانم بایز دەڵێ هەر ئێستا دەچم بۆ لای مام ڕەحمان لە بۆتی دێنم سەد دەوا و درمان پوورە خەز دێنم لێت ول بێتەوە ناوکت کەوت بێ بۆت بێنێتەوە دوور بێ لە گیانت ئەگەر باداری با بچینە سەربەی بە تۆ بە کاری. حەتمەن گوێتان لێ بۆوە. ئەو بەنێی مامۆستا زەبیحی بڵاو بۆتەوە. نا وەڵا ئەوە تاوە. زانی بە بڕوای من ناکرێ حوکم بدرێ لە بارەی ویلای هەژار یا زەبیحی. دەزانی چۆنە هەژار دەزانی چۆنە ئەمن پێمان نایە یەنی مامۆستا زەبیحیش لەوەی داوانێکی بە نێوی خۆشی هەژاری بڵاو کاتەوە. نەخێر ئەوە بەنێوی کاک حەسەنی قوزی بەڵام کاک عەلی ئەوە مێتۆدی interview نییە. ئەتۆ interview لەگەڵ کاک کەریم دەکەی یان نا؟ ئاخر دەبێت interview لەگەڵی بکەی چونکو یا تێکەڵ دەبی جا دەتوانی interview لەگەڵ کاک ئەحمەدی من بکەی. بەڵێ ڕاستە ئەوە ڕاستە. چونکو بۆت ناچێتەوە سەر یەک. نا وا ڕاستە لێک تێکەڵ دەبی یا بەخۆی چەند لێی چێژ دەکەی. لەوەی کە جێشتر دەبی لە حاڵی. کاک کەریم لەسەر گۆڤاری نیشتمان کە حەموانم پڕ بە پڕ خوێندۆتەوە هیچ جێگایەک نەنووسراوە باپیر و بایز کە زۆری ئیستفادە لێ کراوە لە گۆڤاری نیشتماندا ئی کێ و ئی چەنە لە هیچ کوێش نەنووسراوە بەڵام وەکوو کە نووسەران و خۆشت دەڵێی گۆڤاری نیشتمان بە تا حسێن لە تەورێزێ چاپ کراوە لە ژێر سەرپەرشتی مامۆستا زەبیحی وەنی ئەو نەقالەیەش هیچی لەسەر نەنووسرا ئەو کۆلێ ئەو جورە شیعرە و دمەتەقەی باپیر و بایز. ئەگەر مەڵا مامۆستا هەژار هەموو شیعرەکانی نووسراوە بە نێوی خودی عەبدوڕەحمان هەژار. بۆ ئەو لە نیشتماندا شیعرەکانی مامۆستایانیش نووسراوە، بەڵام بۆ لە تەمەن تەقەکانی باپیر بایک بنێتەوە نەنووسراوە لە گۆڤاری نیشتماندا؟ وەڵای بۆ نەنووسراوە ئەوە پیاو ناتوانێ بڵێ بۆ نەنووسراوە بۆچی ئەوە پیاو بڵێ بۆ نەنووسراوە چونکە دەوێدا زۆر مقالە هەن کە دویم زار هەن مقالە دیکەش لە نیشتماندا نیشتماندا نووسراوی دیکە هەن دویم زار. بەڵێ بەڵام ئەوەی بۆ نەنووسراوە پیاو ناتوانێ بڵێ بەڵام عەرزم کرد ئیدی ئەو شێوە نووسینە کە دە دوایەدا بڵاو بۆوە هەر ئەو دەمیش کە لە کوردستان بڵاو دەبۆوە مەشهوور بوو کە هەژار لەو بارەوە ئەو سەبکی شعریش چونکە گەر تەماشا بکەین دەوێدا هیچ شتێکی دیکەش نییە کە سەبکی شعر و ئەدەبی ئاوای هەبێ بە نیو زەبیحی تووش نابی یانی ئەگەر ئەویش نەبێ شتێکی دیکە شعر شعری زەبیحیم نەدیوە. با مەسەلەن ئەوەی شعرەکەی مەسەلەن لاهوتی بووە تەرجومە کردووە. تەرجومەی کردووە تەرجومەی کردووە بۆ خۆی بەڵێ. نووسراوی زەبیحیم زۆر دیوم تەرجومەشی کردووم ئەوە بەڵام وەک شعر شعری زەبیحیم نەدیوە. بەڵێ ئەوە بۆ خۆی ئەو فکرە بە قووەت دەکا کە هەژار لەو بارەوە بەرعەکس دە کوردستاندا نووسینی هەژاریشم نەدیوە وەک پەخشان یا ئەگەر تووش بی وەبیرم نایە. تکایە لە کوردستان هەژار وەک پەخشانی نووسیوە بەڵام کەمە. شعری هەیە شعری زیاترە. بابا هەژار لە دمەتەقەدا لە دیوانەکەیدا هەژار بۆ کوردستان باوەڕ کە 20 نەوع دمەتەقەی هەیە. ئەمن ئەوەشم لە بیرە بۆیە دەڵێم هەژاری ئەمن ئەوەی ئەو دەڵێ کە بۆی خوێندوومەوە دیوانەکەم بەداخەوە لە لەندەنە بردوویانەوانە ئەوەی کە ئەو دەڵێ من نیوەی شیعرەکانم لەبەرە بە نێوی هەژاریشم لەبەرە قەت بە نێوی زەبیحی کە ئەو شیعرە ئەو ئاشتیخوازە؟ ئەو عەینی ئەو دمەتەقە. ناو ئاشتیخوازی لادێیە. ئەو عەینی ئەوە. ئاشتیخوازی لادێی لە ساڵی 58 کاک تۆفیق وەردی پێشەکی بۆ نووسیوە. بڵاو بۆتەوە، بەڵام زۆر کەم بڵاو بۆتەوە. ئەوە دیارە نوسخەیەکی بە فۆتۆکۆپیش دوای دەستی بکرد. بەڵام ئەوە مشکلە نییە. کاک کەریم دوای ئەوەی کە من یەک دوو جاریشم لە تۆ بیستووە، دوای ئەوەی کە پێشمەرگە چووەوە دەرێ و مامۆستا زەبیحی لەگەڵ مامۆستا شێرزی دەستی کرد بە هاوکاری ئەوان، تۆ بۆچوونی خۆت چییە لەسەر ئەوەی کە چ بوو یەکجێ بزر بوو؟ چ بوو یەکجێ مەسەلەن زیز بوو یان مەسەلەن ناڕەحەت بوو لە مامۆستای هاوکاری قەتع کرد؟ من جۆرێکی دیکە بۆ مەسەلەکە بیستم. من پێم وایە مامۆستا زەبیحی کە هاتووە کە ئەو وانەی بکە دیارە مستەقیم دەتوانم بڵێم کە پشتیوانیەکی بەعسی دەگەڵ بووە دەگەڵ بووە بۆ ئەو مەسەلەیە کە دەوێدا بەعس زۆری هەوڵ دەدا جا لە ڕێی خەڵکی دیکە و لە ڕێی هەموو کەسەوە کە بێ لە کوردستانی ئێرانیش ساز بکا و ساز بکا و لە دەرەوەی حیزبی دێموکراتیش. بەڵێ مامۆستا زەبیحی کە هاتووە ئەو بەشەی کە نەیکردووە و یا ئەو بەشەی کردوویەتی و ئەوە هیچ، بەڵام پەیوەندیشی لەگەڵ هین هەبووە، لەگەڵ جەلال هەبووە. ئەو پەیوەندی لەگەڵ جەلالی بە بۆچوونی من گەیوەتەوە بەعس. لە دەوروبەری جەلالی کەسی وا هەبوو ئەوەی گوزارش بدەن کە بیڵێن وەک دەزانین نازانم تا چەند ئاگا لێ من گرتنی 2 ساڵەی زەبیحیش هەر لەسەرەوەیە لە بێروت. بەڵێ زەبیحی هەموو شتێکی چوو قسەشی لەگەڵ کردوون و زۆر دانیشتووی لەگەڵ کردوون، بەڵام ئەگەر چۆتە هین چۆتە سووریا و پاسپۆرتەکەشی مۆریان نەداوە ئەوەندەی نەکوتووە، بەڵام دەوروبەری جەلالی هەبوون و دەوروبەری سووریەش لەوێ هەبوون کە چووە لەسەرەوەی دەنا هیچی دیکە نەکوتووە زەبیحی. بەڵێ پاشان ئەگەر گەڕاوەتەوە ئیدی ئەوان بۆوەی ئیتر ئەو مەسەلەیان بۆ هین بووە بۆ حەزم نەکراوە. من نازانم نووسوومە یان نا، من کە گەیشتمە عێراق دکتۆر عەبدولڕەحمان مەعروفی ئەڵێ خەبەری دامێ کوتی حەتمەن دەبێ کاری چۆ بکەی شەوێ یەکتر ببینین. بەڵێ منیش کارە لە هوتێلی بەعس بووم و میوانی وان بووم و چووم. بەڵێ گەچووم دوو برادەری دیش هاتن کە دۆستی مە بوون و هەم دۆستی زەبیحی بوون و هەم کوردی نیشتمان پەروەر بوون. دانیشتین ئەو سێ کەسانەمان ئەوەڵ شتیان ئەوە بوو گوتیان کاک کەریم زەبیحی لێ شوێنە. ئەوە ساڵی؟ ئەوە ساڵی 88. زەبیحی لێ شوێنە. گوتم چۆنە ئەم زەبیحی لە لای مە بووە؟ گوتی بەڵێ زەبیحی لە لای ئێوە بووە، ئاگامان لێیە گەڕاوەتەوە، بەڵام ئێستا بی شوێنە. ئەوە دوو هەفتەیە هیچ خەبەری نیە. وتم باشە خەبەرم بەبەر چی؟ هیچ هیچ خەبەری نیە. پاشان ئەوان داوایان لە من کرد ئەتوو بەڵکی لە ئاشنا و دۆست و یا لە بێڵباز دادەنیشی و ئەوانە بەڵکی شتێکیان بڵێ. بەڵێ منیش خۆ نەمتوانی باسی بکەم هیچ هەتا منیشان کرد. دەڵێ لە کۆنفرانسێدا یوسف رضوانیش ئەندامی کۆمیتەی مەرکەزی. ئەگەر ئەمیان گرت. زۆر پەرتە. دیوەکەی من ئەو پۆلیسی داخلی قەت لەبەر دەرکی من بوو. دەمەشدا نووسرابوو نابێ هیچ قسە بکەن وتم ئەوە ئەمن هەمیشە گوێم بە دەرکەکەیەوە دەنا ژوورێکی ئەوەندە بوو. کاک عەلی یەکێکیان هاتەوە کوتی عەبدولڕەحمان مەعدوم وەک شتێکی ئیلهامە چییە هەموو شتێک ئەمن لە دڵم چەق ئیدی ئەمنش لەوێ ئیشک بوو. جا من عەبدولڕەحمانێکی مەعدوم بێ وام وتی وەڵای وتم منیش تازە ڕۆیشتم. منیش مەعدوم دەبووم. منیش مەعدوم دەبووم. زۆر سەرجامیش مەعدوم دەبووم. بەڵێ ئیدی. کاک کەریم دەقیقەن تاریخی ئەوێ ئەو ڕۆژەی کە تۆ گیرابووی ئەوە ئەوەت بیستوە بە مانگ و ئەوانە لە بیرتە؟ ئەرێ وەڵای بە مانگ و ئەوانەم لە بیرە ئیدی ئەمن. دەبێتە 1980. 1980. باشە بزانم چ نووسیتە کەی گیراوی؟ ها؟ نووسیتە کەی گیراوی لە بیرەوە؟ پێم وایە پێم وایە نووسیومە ها نووسیومە تەماشا بکەین بەڵێ بەڵێ. بەڵام تاریخەکە مەعلومە. بەڵێ ئەوە ئەو وەختیە کە من لەوێ بە منیان گوت کە بێ شوێنە بێ شوێنە و ئەمن ئیدی پاش ئەویش تەقریبەن دە 15 ڕۆژ پاش ئەو ملاقاتەی گیرا بەڵێ گیرام و بەڵێ جا ئەو کەلیمە کە ها منیش وەک ئیلهامێک ببووم چەق وەڵاهی وتم دەبێ ببمە زەبیح. ئەوە کاتی خۆی من زوو کە هاتمە سوێدەوەت بۆ باس کردم جارێ تاریخەکەش لەگەڵ ئەو تاریخەی کە بڵاو بۆوە کە زەبیحی کوژراوە زۆر لێک یانی ساڵەکە یەکە ساڵەکە یەکە بەڵام دەمێنێتەوە سەر ئەوەی کە مانگ و مانگ و ڕۆژەکەی. بەڵێ وەڵاهی دی مانگ و ڕۆژەکەی من پێم وایە دەقیق نووسیومە کە کەنجێ و بەڕێکەوتنی. چونکە ئێستا تاقە تئۆریەک ئەگەر هەبێت بۆ ئەوەی کە بڵێین چ مانگ و چ ڕۆژێکی مامۆستا زەبیحی دەبینین چوە هەر ئەو بۆچوونەی جەنابتانە کەسی دیکە هیچی دیکەی نەبیستوە. نەخێر کەسی دیکە چی نەبیستوە هەر ئەوەی بە غەیر لەوەی کە کاک ئەمیری حەسەنپوور برادەرێکی دیوە لە کانەدا کوردی هەولێرێ بەس پێرا بەسە پێرا 34 ساڵ توێتم لەگەڵ مامۆستا زەبیحی لە زیندانی بەسیکە. جا ئەوە کاک ئەمیر دوو ساڵە لای ئەو برادەرەی دەکەوێ ئەو برادەرەی بینێتەوە بۆی نابینرێتەوە لە کانەداش دەژی. کاکە ئەو جا بۆ کاکە ئەو کابرا ڕەنگە کوردی هەولێری بێ. بەڵێ. بەڵێ. جا کوردی هەولێری بێ هەر گێرەشی لە هەولێرێ دەگەڕێ. کاک کەریم چەند لە زیندان مایەوە؟ چەند مانگ؟ ئەمن سێ مانگ. سێ مانگ لە زیندانی بەغدایە؟ بەڵێ دوو مانگ و چەند هەمووی تەقریبەن 80 و چەند ڕۆژ. باش. بەڵێ ئەوە بوو. پێم وا نییە ڕاست بێ. زانیم پێم وا نییە ڕاست بێ. ئەو سەروبەندی ئیتر ئەو زیندانی ئەبوغرێب نەبوو خەڵکی بگرن بێنە لەوێ. ئەو هەندێک زیندانی تایبەتیان دروست کردن قەت نەبوو دوو کەس پێکەوە بێن. هەمووی ئینفرادی. ئەو دیوی زەلامی دوور و درێژ هەموو ئینفرادی و ئەوەندە بەڵێ هەمووی ئینفرادی. جا بۆیە دەڵێم زەبیحی بگرن ئەو کابرای هەولێرش لەگەڵ دە بزانێت دوای کابرای هەولێری بگرن. باشە مام کاک کەریم ئەمن پێم خۆشە زۆر پێم پێ ناچێ. کورت و خولاسە ڕابتەی ئەمن دەزانم ڕابتەیەکە بوو لە بەینی دەوڵەتی عێراق و مامۆستا ئەو ڕابتەیە سەحەکەی چۆن دەبینی چۆن پێم خۆشە زۆر بگێڕیتەوە. من ڕابتەی زەبیحی لەگەڵ هیند نێوەرێمیە. زەبیحی دوو هەدەفی هەبووە لەو ڕابتەیە. نەدیم لە بۆچوونی یەک ئەوەی بوو کە پاراستنی خۆی لەوێ، یەک ئەوەی بوو ئیستیفادە بکا بە نەفعی پارتی کوردستان. جەماعەتی مام جەلال من شکم لەوەی داینە بە دڵ و بە ئیخلاس حەسەنی قازی. هەرچی پێی کرابێ یارمەتی بۆوانە کردووە. هەمیشە ئەوە. جەماعەتی مام جەلال. خانێ لە قوم لێدا. حەتتا ئەو ساڵانەی ئاخرەش کە لە. ئەمن پێم وایە هیچ شکم لەوەی دانی هیچ هەدەفی دیکە نەبوو بۆ زەوی. مەسەلەن ئەو ئیدعایە و شایعانەی کە مەسەلەن سەردەمی ئینقلاب لە ئێرانێ بڵاو دەبۆوە بەعسی مەسەلەن زەبیحی بەعسیە و لە بەعسەوە هاتۆتەوە. ئەو بەڵێ ئەوە بەعسی بوونی یا مەسەلەن مەسەلەن حامید بەگ و. بەڵێ بەڵێ لە بەعسیەوە هاتۆتەوە بەڵێ ئەرێ وەڵا. نێسفۆر کرد. زەبیحی لەوێ ژیاوە. سیستەمی عێراقیش ئەو کەس دەیناسی بەبێ ئیجازەی خۆ ناتوانی. زەبیحی دەبێ وا بکا بەعس ئیجازە بدا بێتەوە ئێرانێ و کارێک بکا و شتێک بکا. لە زمنی ئەوەدا مومکینە پێیان گوتبوو ئەو کارەش بکا باشە دەیکەم بەڵام ئەو هەدەفی تایبەتی خۆی بوو. بە نەزەری من هەدەفی زەبیحی ئەوە نەبووە کە مەبەستی بەعس بگەیەنێتە جێ. هەدەفی زەبیحی ئەوە بووە کە ئیستیفادە لەو پێوەندی بکا بۆ کۆمەک دیارە جوڵانەوەی کوردیش بە نەزەری من زەبیحی بە هەموو بە هەموو مەعناوە بەبێ هەموو شتێکەوە لەگەڵ ئەو جەماعەتی دەگەڵ یەکەتی نیشتمانی دەدوایدا کە بوو بە یەکەتی نیشتمانی لەوێدا بە دڵ بە دڵ پەیوەندی هەبوو مەبەستیش هەر ئەوە بووە پێم وایە هەر لەوەشدا چووە. کاک کەریم ئەتۆ دەمی مەسعود شلەر ساڵاغێ بووی. پێم خۆشە لەسەر گرتنی حامید بەگی ئەگەر شتێک دەزانی. لەسەر گرتنی حامید بەگی شتێک نازانم لەسەر گرتنی حامید بەگیان گرت هێنایان سامراقێ. ئەگەر تۆ قەحبە بێش بەڵێ سامراقێ گیرا. لە سامراقێ گیرا و پاشان. یانی منیش محمد منیش تۆش ئەویش. تاک. کەس بچێ تلویزیۆنە بکوژێنەوە. باشە. حامید بەگ چریکەکانی ئیعلامیە گەورەیان لەسەر دا. ڕۆژێک هاتە سابڵاغێ، لە سابڵاغێ گیرا. گیرا. ئەڵێن لە سابڵاغێ دیسان لە کاری گرتن. ئاخر تۆ گەر لەبیرت بێ ئەو سەردەمەی کە چریک گرتی دروست ئەو سەردەمە بوو کە مەسەلەی ئیتحادی موشتەڕەکی بەینی چریکان و حیزبی دێموکڕات، ئیعلامیەی موشتەڕەکی حیزبی دێموکڕات و چریکەکان بڵاو ببۆوە. ئەو دەمە. ئا دروست دەقیقەن ئەو دەقەیە دەقیقەن ئەو دەقەیە من زۆر چاکم وەرگرت. من ئیعلامیە شتەکەم ئیعلامیەی موشتەڕەکی سازمانی چریکای فدایی خەڵق خێر لەگەڵ حیزب دێموکڕات دروست لەو سەردەمەی کە حامد بەگ هاتە سابڵاغێ لە هوتێل کەیانی گیرا و نە حیزبی دێموکڕات هیچی کوشت نە کۆمەڵە هیچی کوشت حامد بەگ کوژرا و کوژرا و ئینجا دوای ڕۆژێک ئیعلامیەکی گەورە لە تەڕەف حیزب لە تەڕەف چریکانەوە بڵاو بۆوە کە ئەوە حامید بەگ عاملی گەورەی حیزبی بەعس، عاملی دوکتور عەبدوڕەحمانی زەبیحی عونسوری گەورەی حیزبی بەعس ئەوە گیرا. دیارە چریکەکان خراپ ئەمن ئەو ئیعلامیەم زۆر چاک لەبیرە. ئیعلامیەکی ئاوا گەورە درا و تەواوی سازمانەکانی سکوتیان لێ کرد و. ئەوەی کە سکوتیان کرد و کوشتنەکەش ئەمن ئەوەم لەبیرە. پێم وایە ئێستا ناتوانم بە دەقیق بڵێم، بەڵام پێم وایە ئەمڕۆ بەحس لەگەڵ پەیوەندی نازانم ئەو کابرا لێرەی گیراوە بۆچی چیرێک بۆ دەبێ بێن لە ساڵاغێ خەڵکی بکەن و بکوژن ئەوە. ئەوەم لەبیرە چونکە من هەمیشە موخالیفم کە ئەو سازمانانەی کە لە تارانەوە هاتوون بێن لە کوردستان دەخالەت بکەن و زۆر جار شتم باس کردووە، زۆر جار شتم ئەوم بەسەر هێناوە بەڵام هەر ئەوە بوو کە ئەو وەختی چری لەگەڵ من حتا قەرار بوو شتێکی بۆ من چاپ بکەن لە پێشدا ئەویشیان نەکرد بە تایبەتی من ئەو لەسەر دایک بەڵام ئیعلامیەکەم زۆر چاک لەبیرە و دەبێ حەتمەن لە ئارشیوی چریکاندا هەبێت. من نیمە بەڵام ئیعلامیەکەم وەکو ئێستا چاک چاک لەبیرە یانی لوغەتەکانم لەبیرە کە دەڵێ حامد بەگ عاملی گەورەی حیزبی بەعس لە ژێر چاوەدێری دوکتور عەبدولڕەحمانی زەبیحی کە عونسورێکی گەورەی حیزبی بەعسە گەڕاوەتەوە گرتمان و ئەوە. چاوی دەدێ دیارە ئەوێ شەوی پێشتر حامد میوانی من بوو. زۆر لێ قوزمەوە ئەوانە لێرە و ئاو دێتەوە. بەڵام داوینێ داوینێ ئەو حافیزی ئەو داوینێ. بەڵام دکتۆر جەعفەر بە ڕەحمەت بێ کوتی ئەگەر بێت و خانە کاریدا بکەین حەیان. دەزانی چۆنە کاک کەریم یەک مەسەلە بۆ مهمە. ئەو دەمی چریکی فدایی لە سابڵاغ ئەو شلاخە نەبوو بتوانێ کاری ئاوا گەورە بکات. بەڵام یەک ئیعلامی مشتەرەکی لەگەڵ حزبی دێموکراتدا. توانیش نەماوە خالی نەماوە. عەلی چییە؟ نوێ مۆدێرنە. لێک دەڵێ مەلا عەڵەمی خوێندەکە. والله مەسەلەکە ئەوە نابینرێت چونکە مەسەلەکە و دەمی من بەکو مەسەلەن وەکو پێنجوی وەکو عەلیە بینێ دەمزانی مەسەلەن کاک کەریم حسێن مسعودیش کاری ساڵاغ و پێشم وابوو کە تەواوی ئەو جورە کارانە لەژێر چاوەدێری و لەژێر نەزەری کاک کەریمی حسێنی دێنە دەست. مەلا عەڵا چی نووسیوە؟ ئەوەی کە 1000 ساڵ پێشان کتێبەکەی نوێ. 1000 ساڵ تێکوشان نووسیوە برادەر سەردەشتی. چونکە برادران ئیجازە بدەن ئیدامەی دەدەین. ئەوە دوای هەستاوە. نسل كلام متخلف كان بالنسل داهاتو. لو خەریکم ئەگەر لێم گەڕێ. کاک من لەسەر چاو بۆ مۆردەکە کە ئەتوو بۆ چاوی ڕاستی کردو. بەڵام کاک خسرەو. کاکە بیکوژەوە. یەک پرسیارم ماوە یەک چارێک دەشێشێ. باوەڕ کە دوای 100% اختیارت دەکەم. ئەوە فزول هەوا ڕاستی الحسن. کاکە من یەک پرسیارێک گشتی هەیە زۆر زۆر مهمە. ئەویش لەسەر ئەو هەموو خوێندنەوە و پرسیار و تاقیق و ئەوانە. ڕابیتەی مامۆستا زەبیح وەکوو جا سکرتێر چ قسەکەر چ دمڕاست چ شۆخە کۆمەڵی بەرحاڵ بەبارێکمان قبوڵە. ئەگە بە قسەی مەسەلەن نووسرانی خارجی بێ وەکوو سکرتێر و سەڵام وەکوو مەسەلەن خۆمان وەکوو شۆخاو وەکە زۆر مەسەلەن حەولی تێکۆشانی کردووە. بەرحاڵ دمڕاستێک بۆ ئەگەر سکرتێر نەبوو ئەگەر مەسەلەن سالار سالار. دۆستایەتی و دژایەتی مامۆستا زەبیحی لەگەڵ قازی محەممەد چی تو خۆت چۆنی بۆ دەچی؟ دیارە لە کتێبەکەشدا زۆرت باس کردووە بۆی چووی ئەوانە قسە لێ کردو ئەوانە، بەڵام ئەوە بۆ من مەسەلەیەکی ئەساسی و پێشم وایە بەشی لە مەلا عەڵا کرد 1000 ساڵ تاریخی ڕوون دەکاتەوە. زۆر چاک نووسیوە. ناتوانم هیچ بڵێم لەو بارەوە. لەو بارەوە دەتوانم بڵێم ئەوەی کە دەڵێن برادرانی من پێم وایە وای نووسیوێتی بۆ سکرتێری کۆمەڵە برادرانی کوردی عێراق دێنە. ئەویش احترامێکی بۆ بێخایدن چونکە کۆنگرەیەکی نەبووە تا سکرتێرم بکرێت. بەڵام ڕۆژنامەنووسی خارجیش دەڵێت. ڕۆژنامەنووسی خارجیم نەبیوە. بۆ خۆت باسی مەسەلەن خانە ئەو ژیکەڵانە. بەڵام ژیگالن هەر ئاگای لە هیچ نییە. ژیگالینا دەڵێ مەسئولی کۆمیتەی حزبی توودە بۆ زەبیحی. مەسەن با ناتاری قوربا دەڵێ. یعنی درۆیە، ئەوە شتێکی وا نییە، ئەوە نابێ وا. مەسەن کاک نوشیروان بە سکرتێری دادەنێ. بەڵێ کاک نوشیروان هیچ، کاک نوشیروان و هەموو برادەرانی هین بە سکرتێری دادەنێ، ئەویش ئیحترامێکە بۆ بیقایدە. مامۆستا زەبیحی بە سکرتێری کۆمەڵی ژێکا؟ بەڵێ بەڵێ، کۆمەڵی ژێکا سکرتێری نەبووە. سکرتێری نەبوو، چونکە کۆنگرەیەکیان هەڵنەبژێردراوە، کۆمیتەیەکی ناوەندیشی بە ڕەسمی کۆنفرانسێک بۆی هەڵنەبژێردراوە. زۆر باشە من قسەکەی تۆم قبوڵە. بەڵام ئەوەی کە زەبیحی دمڕاستی سەرەکی لە باری نووسین و سەرنووسەریش لێرە سەرنووسەر و چی و ئەوانە، بێجگە لە سەرنووسەری و نووسین و وریایی و لەنێو خەڵکدا مەحبووبیەتی بووە، هیچ چیشی نییە. یەک ئەو یەک حسێنی فروهێر. بەڵێ ئەو دوانە بەڕاستی حسێنی فروهێر دیارە پتر لە باری ڕاپەڕاندنی کارەکانی نیزامیەوە. حسێنی فروهێر لەگەڵ کاک سەعیدی قۆپیە، کاری عەمەلی، سەعیدی قۆپیە کاری عەمەلی، و لەگەڵ حسێنە زەردی باپیری ئەو بەهمەنی هینە. گوولە حوسێن. بەڵێ ئا گوولە حوسێن بەڵێ لەگەڵ حسێنە زەردی ئەوە بەڵێ سوار و لیباسی ڕەسمی و ئەوانە دەهاتنە بازاڕی محمەدیاری و لە پردی ئەو لای خوێریاوایە گومرگیان دەستاند و ئەوانەیان دەکرد، کاری عەمەلی ئەوانە بوو. بەڵام پێم وایە شەخسی ئەوەڵ لە کۆمەڵی ژەکان بەڵام ئەو مەسەلەن سولەیمانی موعینی قەت سکرتێری حیزبی دیموکرات نەبوو، ئەو هەر دەنووسن دەنووسن ڕا سکرتێری حیزبی دیموکراتیان هین کرد. بەڵام باشە خوا لە چاو ئەو سەردەمی و لە چاو ئەو سەردەمی شەخسی ئەوەڵی کۆمەڵە. دەزانی ئەو ئیختلافە لەگە ئەتوو ئیختلافی دەبینی بەینی زەبیحی. من ئیختلافی بەینی زەبیحی و هین نابینم. لە کوێ باس دەکرێ؟ هیچ سەیر ئەوەی هیچی دیکەشم نەدیوە باس دەکرێ. نووسراوەکە ئەوەی کە. پێم خۆشە بزانم چونکە من ئەوانەی لەسەر کۆماری کوردستان نووسیویانە لە هەمووشیان لە هەمووی خوێندوومنەوە. ئێستا لەو دوایدا کە ئەو کتێبەی هینیش چاپ کراوە هەر ئەوەی کریس کۆچێرا کە بە فارسی هاتووە هەمووی ڕاگری کە هیچ پێکەوە بەڵام فارسی برامی ئەو فارسیەکەی زۆر شیرین و خۆشە بەڵێ لەوێشدا ئەو مەوزوعە دێنێتە گۆڕێ بەڵام نازانم تۆ کوێ دیوە. وەڵا ئیفتخار دەکەم بە ئیقتدادی وا. پیرۆزت بێ پیرۆزت بێ پیرۆزت بێ ئەمن هیچ مانعم نییە ئەلبەتە بەداخەوەم ڕەفیقی من وا بی بەڵام ئەگەر کاک ئەمە وتووێژ لە دەکەین ئەگەر تۆ ئوسولی و تەواو نەبووی؟ نە بەخودای دوو دەقەمان ماوە. خوا غەزەب بێ. باشە ئەوە عەزم نییە کاک کەریم من زۆرم بەلاوە سەیرە کە زۆر کەس باسی ئەوەی کردووە کە مەسەلەن پێشەوا لە سەردەمی کۆمەڵەی ژکافدا دوو سێ جار داوای بوونی ئەندام بوونی کردووە جەماعەتێک لە کۆمەڵەیدا موخالفی ئەندامی ئەندام بوونی پێشەوای کرد. دواییش یەکێک لە نووسراوە و موستەسمەکانی کە ماوە و هەیە و بەداخەوە هیچ لایەک ئیشارەی پێ ناکەن و تۆش لە کتێبەکەتدا ئیشارەت پێ نەکردووە، نووسراوەکەی سەید عەبدولعەزیزی گەیلانی کە تێزی دکتۆرای پێ وەرگرتووە لە سوێد. ئەو بە ڕاشکاوی باسی ئەو شتەی دەکات کە حەتتا لە غیابی زەبیحیدا پێشەوا بوو بە ئەندامی کۆمەڵەی ژێکاف. ئەمن نووسراوەکەی سەید عەزیزی گەیلانی کوردیەکەی کە من خوێندوومەتەوە پێم وایە جێی ئیستیناد نییە و پێشم وایە زۆر ناڕاستە. بەڵام ئێستا سەید عەزیزی گەیلانی کاغەزی نووسیوە دەڵێ ئەوە نووسراوەی من نییە، تەرجومەکە یەکەتینی پارتی ئەو وەختی دەستی لێ داوە و گۆڕیوێتی. نەوەڵا یەکێتی نیشتمانی کردوویەتی. یەنی پارتی کۆن مەکتەبی سیاسی کۆن. بەڵێ بەڵێ یەکێتی نیشتمانی کردوویەتی بەڵێ کردوویەتی و گۆڕیوێتی. بەڵێ جا دەلیلشم بۆ ئەوەی ئەوەیە کە سەید عەزیز ئێستا ڕاست دەکا چونکە ناکرێ باسی شۆرشی بارزان بکەی 1943 44 45 بەڵام یەک کەلیمە نێوی مەلا مستەفای نەیەنی دەوێدا تەنیا دەڵێ ماجد مستەفا چوو دەگەڵ پێشمەرگە وتووێژی کرد ئەفسەرەکان چوونە کن پێشمەرگە یانی ئەوە تەئریخ شێواندنە وە هەر هیچ نیە وە درۆیی دی. پێشمەرگە کێ؟ بارزانی بوو. یانی بارزانی. بەڵێ. جا تۆ گەر ئەوەی بنووسی بێی بارزانی نەیەنی، پاشان دەڵێ قازی محەمەد حەشد داوای 18,000 تمەنیان لێ دەکرد. چونکە تەسلیمی ئینگلیسیەکان نەبوو نەزەری ئینگلیسیەکان کردیان زەوی بۆیە کوشتیان. باشە من ئەو تاریخەی بە تاریخێکی زۆر مشەوە درۆ دەزانم، شتی وا نییە و سەید عەزیزیش لەژێر تەئسیری نێوان ناخۆشی لەگەڵ دکتۆر ڕەحیمی قازی و عەلی گەلاوێژدا ئەوەی نووسیوە. پاشان لە دێسێرتاسیا کە دیفاعی کردووە دکتۆر ڕەحیم لەوێ هەستاوە ڕەتی کردۆتەوە زۆر بە هی ئەوە. بۆیە من کتێبەکەشیان بۆ ناردم هیچ ئیستینادم پێ نەکردووە قسەکەی بەڵام ئێستا نازانم ئەگەر لێ یان نا. ویستومە شو مەتنی ڕووسەکەی هاتووە. مەتنی ڕووسەکەی ناردووە. بەڵێ کاغەزیشی نووسیوە کە ئەوەی تەرجومە کراوە ئەوە نووسینەکەی من نییە. جا من پێم خۆشە گەر دەقی ڕووسەکەی ئەگەر تەرجومە بکرێ و بە ئەمانەت ئەو وەختی زیاتر شت ڕوون دەبێتەوە. ئەوە بوایە لای سەید تەهایە و. بەڵێ بەڵێ سەید تەها تەلیفۆنی بۆ من کرد وتی یەکێکم بۆ ببینەوە. ئەمیش دکتۆر جەمشیدم بۆ دیوەتەوە هیشتا پێشم نەکوتووە بەڵام دوێنێ برادەرێک برازای دوێنێ برادەرێک کوتی وەڵا هینت کردووە دەستی تەرجومە شتی هەیە بەڵام پێم خۆشە. باشە بەڵام کاک کەریم ئێمە ناتوانین وشەی ئەوە بین کە ئیختلافێک لە بەینی کۆمەڵێکدا ڕوونی شتێک هەبووە. دیموکرات پێکهات لەسەر بناغەی کۆمەڵی جەکات، بەڵام تاقە یەک ئەندامی کۆمەڵی جەکات. هیچیان نەبوو. ئەدی خۆی مەسەلەن من پێش دوو ساڵەوە پێش مەسەلەن نامەیەکم نووسیوە بەو مستانەی هێناومەتەوە کە مەسەلەن خانوویەک دروست دەکەی بەڵام دوای خانووەکەی بڵێم یەک بەردی بناغەش دیار نییە شتی وا دەبێ ئەو خانووە چۆن ڕادەوەستێ؟ ئەوە خۆی یەی نوقتاتێکی تاریکە. نوقتەیەکی تاریکە تاریکە. دەی ئەو کەسانەی کە لەولا لەولای مەسەلەن دەستبانی مەسەلەن یەکی وەکوو دایکم و خانم مەجدی و ئەوی مەسەلەن ئیختلافی مەسەلەن جەماعەتی کۆمەڵی جەکاف لەگەڵ مەسەلەن بوونی ئەندامی مەسەلەن پێشەوای. وەڵاهی ئەوە گەر ئەوانەی ماون ئەوانەی ماون و لە کۆمەڵی جەکافدا بوون و ئەوە گەر سەداقەت بنووسن ئەوە ئەوە جێی دینە. جێی بڕوایە بەڕاستی بەڕاستی ئەوە جێی بڕوایە کە دەبێت چونکە هیچ شتێکی دیکە بەدەستەوە نییە. مەسەلەن دەرچوونی گۆڤاری نیشتمان ژمارە 10 دوای لەبەینچوونی پێشەوا و کۆماری مەهاباد. ئەمن ژمارە دەم نەدیوە. کەس نەیدیوە بەڵام مامۆستای من ئیشارەی پێ کردووە دکتور جەماڵ نەبەز ئیشارەی پێ کردووە. باشە چۆن ئەخر لە کوێ بوو چ بوو چی لێ هات؟ کاک محەمەدی شاپەسەند ئیشارەی پێ کردووە لە کوردستانی نەوەدا کە پێمە. بڕۆ بۆ ڕێگای محەمەد شاپەسەند. گوێی لێ نەبێ. بەڵام شتێک بە نێوی گۆڤاری نیشتمان ژمارە هەیە. وەڵاهی نەمدیوە پێشم سەیرە چونکە من هێندە لە بەغدا بووین و هێندەمان پشتی بوو ژمارە دەوڵەت باشە بۆ گوڤاری نیشتمان پاش کۆماری دەرچوون تەقە یەک ژمارە ڕۆژنامەی ڕێگا دەرچووە کە غەنی سوریان و حەسەنی قازی ئەو هەیە بەدەستەوە بەڵام گۆڤاری نیشتمان دەی نیشتمان بۆ بەدەستەوە نییە بۆ هیچ کەس نەیدیوە. باشە جەماڵ نەبەز ئەو هەموو شتەی کۆ کردەوە تۆ ئیشارەی پێ دەکا بۆچی ناڵێ؟ مامۆستای من چۆن شتی وا دەڵێی؟ بەڵێ. مامۆستای منیش توانی شتی خەم نەیدیوە. باشە بۆ ئەو خەونەی مامۆستا هێمن و محەمەدی شا پەسەند لەو ئاخیانەدا لە کوردستانی نۆدا ئەوەتا. لەگەڵ قسەکانی مەسەلەن جەماڵ نەبەزی کە ساڵ پێنج شەش ساڵان بە قەولی خۆی لە نیزیکەوە لەگەڵ یەکەمین قسەکەری کۆمەڵەی ژکاف دۆست بووە و ڕەفیق بووە، باسی گۆڤاری ژمارە دە دەکرد. پێشەکەی جەماڵ نەبەزی باسی گۆڤاری ژمارە دە دەکرد. باشە چ عەجایبە کە ژمارە دە دەرچووبێ؟ ئەوە زۆر عەجایبە کاک مەدەنی. ئەخ بۆ عەجایبە؟ بەوەی کە دوای کۆمەڵەی ژکاڤیانی ساڵی 1945 تێکچوو تەواو بوو، بوو بە حیزبی دێموکڕات. باشە. وەنێ 45 و ئەوە قازی محەمەد وان کۆمار دادەنێن و دەشێوێ و ئیعدام دەکرێن و حیزبی دێموکڕات هەموو شتێک دەشێوێ، دووبارە دێنەوە جەماعەتێک دێنە ئێڕاقێ، لە ئێڕاقێ دووبارە کۆمەڵەی ژکاڤ و ئێڕاق یا کوردستان؟ کوردستان. لە کوردستان هیچ عەجایبێک نیە لە کوردستان ئەوەی نەبووە. زانی بۆ؟ چونکە ئاخر جەماعەتێک کە هاتوون هیچیان نەکردووە، مەسەلەن ئەوە نیە دەڵێم بۆچی غەنی بلووریان یەک ژمارە ڕۆژنامەی دەرکردووە ڕێگا بە نیوی کۆمەڵەی ژێکاف، بەڵێ. ئەو گەیوەتەوە بڵاو بۆتەوە نوسخەی هێنا. نا بەڵام یەک شت هەیە کاک کەریم ئەوەی کە ئەو شایعەیە کە بەو شێوەیە ئەوەی ئەوەی کاک کەریم دەڵێ عەینی نوسخەکەش ئێستا هەیە ژمارەی ڕێگا نەک ڕاوەستە کاک کەریم ئەمن جا ئیجا قسە بکەم کاک غەنی بلوریانیش گەرەک ڕێگا هەیە ڕێگا ڕێگا کە کاک حەسەنی قزڵجی نەک کاک غەنی بلوریان بێ قزڵ پێکەوە کاک حەسەنی قزڵجی دەری کردووە نووسراوە ئۆرگانی کۆمەڵەی ژیانەوەی کورد. پۆلیکۆپی نە لای خۆتی ئەسڵەکەی لە سابڵاغ دەرچوو ساڵی 1948 1948 بەڵێ یەعنی ئەوەڵین نەشریەیەکە کە دوای تێکچوونی کۆماری کوردستان دەرچوو بێ لە ساڵی 1948 بە کوردی و فارسیە نوسخەشی دەتوانێ هەبێ گەر ویستت. مامۆستا هێمن و. مەنزوریان ئەوەیە هەموویان. کاک کەریمیش لە کاروانی شەهیدانی کوردستاندا باسی کردووە. سلێمانی موعینی لە مەقالەیەکدا باسی ئەوەشی کرد. ناوەڵا. جا عەرزت بکەم ئەوەی مامۆستا جەماڵ نەبەز کە دەیڵێ. ئەی نەتکوژاندوو بیکوژن بەڵێ. ئەوەی کە مامۆستا جەماڵ نەبەز دەیڵێ ئیویش هەر هینە چونکە مامۆستا جەماڵ نەبەز ئەو هاوینەی کە دیتم و هاتە لای من و لە ماڵە پێشەوا قازی سۆیل خانم زۆرمان هین کرد و کوتێ منەوە پێشکی بۆ بیرەوەریەکانت دەنووسم و چی و ئەوە شتێ ها کوتی باسی ئەوەش دەکەم کوڕە برادەرێکتان هەبوو گروبان بوو هات و لەوێ ئەمەی دیت و شتێکیشی دەرکرد بوو چی و ئەوە و دەدوا نەکوژرا. کوڕ کوتم کێ دەڵێ گروبانی چی و شتی ئاوا دەی لێوە کەوێ نا کوتم غەنی بلویران کوڕ کوتی ئا غەنی بلویران کوڕ کوتم گروبان نەبوو مش کوژرا و ئەوە تا لێرەشە. ئەوە پێ وا بەسەدی خودایاریە. ئەوە لێرەشە لە بنەڕا. باشە ئەوە جا بۆیە دەڵێم بەڵام بەڕاستی شمارە دەی نیشتمان باشە مامۆستا جەماڵ نەبەز ئەوە شمارەی ئەوەندی هەبوو کۆی کردوونەوە وانیە ئەوانی دیکەش کە دەنووسن یا محەمەدی شاپەسەندی کە زۆر نیزیک بووە لە مامۆستا جەماڵ. هەمیشە پێکەوە بوون. پێکەوە بوون. باشە ئەو ژمارە دە نیشتمان لە کوێ بووە و بۆچی لە هیچ نووسراوەکانی دیکە لە هیچ کوێ نییە و دیار نییە؟ ئەمن دەڵێم پێم وایە هەر مەسەلەن ئەوەیە. تەنانەت مامۆستا جەماڵ نەبەز باسی تیعدادی لاپەڕەکانی دەکات دەڵێ 86 لاپەڕەیە. ئەی بۆ چاپی نەکردووە لەگەڵ شەش ژمارە؟ نیی دی وەدەست ناکەوێ دیتر. ئەی چۆن دەزانێ چی ئەوەندە؟ سەلاحی موهتەدی جارێکی باسی کرد. بەڵێ. بۆیە دووسێ خاڵی دەگرێ دی. بەڵێ وەڵاهی دیار نییە ئیدی ناتوانی نەتوانی هیچ هیچ هینێکی لەسەر بێنی بەڵام لە شتی چوار دەرچووە پاشان گەر ئەوەش دەرچووبێ ئەو برادەرانەی کە هاتوون و هەڵاتوون بۆ هاتوون دو دوادا و لەوێ ژمارە ئەوە نیشان نیشانی یانی دەلیلێک نییە بێ بۆ نێوان ناخۆشی لە بەینی کۆمەڵێ ژێکاف و. نا بەڵام دەلیلێک دەبێت لە بەینی کە دوو شتی جیاواز بن. دەلیلێک بۆ ئەوە دەبێت کە دوو شتی جیاواز بن. حیزبی دێموکرات ناتوانێت حیزبێک جگە لە ئەویش بە نێویدا بە تاج بۆ ئەوەدا بێت. خۆیان داناوە کە باشە کاک کەریم وەکو ئاخر وەکو یارمەتیەک بۆ من لەسەر شتی ئەساسی لەسەر شتی کۆنکرێت لەسەر ژیان شتی ئەو کابرایە چ شتێک پێت وایە دەبێت گەورە بکرێتەوە چ شتێک پێت وایە دەبێت زەعفی لێ گەورە بکرێتەوە نووسین و شیعری و نووسین و زمانزانی و ئەوەیە لە هەموو هەیە. پێم وایە ئەگەر هیچ فەرهەنگێک سەر وەک فەرهەنگ چاودێرێت، فەرهەنگی ئەوەی شتێکی دیکەی کە بەڕاستی دەبێ زۆر ئەوانەی کە ڕایان چاپەکەن بەدەر بوون ئەوە هەموو هیچ لە ماڵ و حاڵێک و ژیان و شتێک و ئەوە لە کتێبخانەکان ژوورێکی ئەوە بۆ ئینسانێکی تێکۆشەر، بۆ ئینسانێکی نیشتمانپەروەر بە نەزەری من یەکجار. نوقتەی زەعفی ئەوەی کە نەدەبوو کرابایە. ناتوانم بڵێم نوقتەی زەعفی، چونکە ئەگەر من بایە دەبوو بێتان دانیشتبوو دێموکراتی کوردستان. لەو چوارچێوەیدا و لەو ڕێیدا حیزبی دێموکراتی کوردستان چونکە تیشی دیار دەبێت دێموکراتی سووری وروژێنێت. جارێکی لە کۆڕی زانیاری کوردی من پێشنیادم کرد، کوتم ئەمن پێم باشە کە تۆ ئەمە بەجێ نەهێڵی، پێم باشە ئەمە بەجێ نەهێڵی، تا هۆڵی لێ کۆببینەوە تەئسیرت دەبێ ئەوە. وتی کاک کەریم موافقم. ئەمن بە قسەی ناکەی دابنیشین دابنیشین قسەی ناکەی باشە بەداخەوە نەکرا دابنیشین نازانم بۆ نەکرا ئەمن لەوێ نەبووم ئەو نەبوو چی لێ هات بەحسی دیکەمان نەبوو. بەڵام من شوقم لەوەی دانێ نەدەکرا چونکە ئەو وەخت ئێمە پێمان وابوو هەرچی ئەمە نەیکەین و هەرچی ئەمە نەبێ نابێ هەتا کاک حەسەنی قزڵجی دی تۆ بزانە شتێ بکەوە دکتۆر قاسملوو دەگەڕێتەوە دەگەڵ کاک ئەحمەد دەنیشن دادەنیشن یوسفی ڕزوانی یانی کۆمیتەی مەرکەزی وانە دەکەن ڕەشاد بۆ کاک حەسەنی قزڵجی دەدەنێ ئەگەر بێتەوە لە دوایشدا کاک حەسەنی قزڵجی حازر دەبوو بێتەوە بەڵام بەڕاستی دکتۆر قاسملوو بۆیە پێم وابوو نەدەکرا ئیمکانی نەبوو چونکە ئەوەش دەڵێم ئێمە پێمان وابوو بەڕاستی پێمان وابوو هەرچی هەرچی ئێمە نەیبێت و هەرچی ئێمە نەبێت کەسی دیکە کەسی دیکە و کەسی دیکە چ نازانێت. ئەو نەهاتنەی لە دکتۆر قاسملودا دەبینی یا لە هەمووی تەج بەدەنەی حکومەتدا دەبینی کاک؟ وەڵاهی من زیاتر زیاتر لە هین دەبینم لە دکتۆر قاسملودا دەبینم. چونکە بەدەنی حیزبی دێموکرات بەڕاستی ئەوەی کە لێرە خاوەن بەحسێکمان کرد بە لەسەر کاک بەدری عضوی دەستەی سیاسی بوو دیارە مامۆستا هێمن بە هەموو تواناوە بە هەموو مەعناوە بە دڵ دۆستی خۆشەویست. ئەو خەڵکە ئێمە هەمووی بەشێکی کە ئەحمەدی لەم کردنە دەم هەر بۆیە ژەمە باشە بۆ زۆر خۆش بوو. کوڕی وەک سەلاح هەموویان. کاک گیان یەک دنیا سوپاس زۆر مەمنون. خواهش دەکەم. دیارە شەوەکەم لێ تێکدا زۆر بەشێکی زۆری بەڵام دیسانەکە قەید ناکەم. وەڵا منە تۆمان تێکدا کاک عەلی مەخوری بەڕاستی بەڕاستی ئەمن شتم دەخوێندەوە نەیان بێدەنگ بووم بەڵام ئەم پێم خۆش بوو. بە تەواوی تۆ شتەکانی خۆت. باوەڕکە دە جار وتم کاک ئەحمەد ناڵێ نابێ هەتی لەم نەگەڕا. کاکە ئەوەی دەڵێ لە دەستوری دۆڕاندوە لە کەئ دەیەوێت تێڵێنتەوە دەمێتی دۆڕاندوێتی ئێستا دەیویست تێڵێنتەوە دەو قسەکردنانیان بۆ بەهەرحاڵ زۆر سوپاس. عەمە عەمە کە عەمە ئە کە عەمە تۆ لە کوێ تێڵدێنیەوە. کاک کەریم گیان یەک دنیا سوپاس بۆ دانیشتنەکەت. کاک. کەس نەیناسی من ئاوای حەیاکی نەبێت دەزانی چی لەسەر نووسیوە هەر نایڵێم. چی؟ هەر نایڵێم. حەیاکی لەسەر من نووسیوە؟ وەڵڵاهی لەسەر من نووسیوە ئەمن دەڵێم شتێکی دیکەم لێ کردووە وەڵڵا ئەو حەزی دێنێتەوە شتێکی دیکەم. ئۆی ئۆ جاو. ئەو مەلایە لەسەر نووسیوە. کاکە گیان زۆر سوپاس بۆ. زۆر سوپاس بۆ تۆش. بۆ ئەو دانیشتنەی بەڵام. سوپاس بۆ برادەرە خەدیجە جەوە ئەم زەحمەتەی کێشا. لەسەر من نووسیوێتی؟ بەڵام هێندێک تەلەفزیۆنەکە دەنگی لا خەریک بوو. بەڕاستی؟ ئا زۆر دەستێکی لەسەر تۆیە. ئەی چۆن بیخێنەوە کاکە گیان. دەستێکی بەڕاستی لەوێیە؟ دەستێکی بەیاڵ باسی بوو دکا کە چۆن تۆ چی تۆفیق چی کتۆ نەزم چی زۆر بوو خوێنەوە. کوڕە لەسەر دەشتی ئەمن کارم بە ئێرانیان نییە و ئێرانییە. وەڵا تۆ ئێرانی چی؟ ئەمن کار ئێرانی نییە. ئەو بوختان دەکەیت. باس ئەو بوختان دەکەیت و جنێو دەدەی بەڕاستی. لە غەفور بەڕێز بێت. عەینی شتەکە لە بوڵغارستان کاک حەسەن بۆ من گێڕاوەتەوە بە تەنێ گیراوە و تەسلیمیش قەسدی کرم یا کرماشانیان کردوە بەڵام خزمێکی لەوێی نازانم چی لە دادگوستەری بوە. پێم وایە دادگوستەری ئەگەر لە بیرم بێ من نامەوێ درۆ بکەم ئەوانە بەری داوە دوایی کابرایەکی ئاغا کە دەگەڵ وی معامەلەی نازانم قەزیەی قانونی لەسەر بووە ئاغایەکەی بیگرن و ئەوانە دەعوەتی کردووە پێی گوتووە ئەمن دەمەوێ ئەو کابرایەی ئەو خزمەی من بەڕێکەوە بۆ کوردستانی ئێراقێ کابراش ئاغایەکە پێکەنیوە گوتویەتی قاچاخچی ئینسانانم پێ دەکەی بردوویەتی بۆ دێیەکی لە سنووری کوردستانی عێراقێ هەتاکوو ژنبرای ئەو ئاغایەش کە توودەیی بەو سنەیی بووە ئەویش هەڵاتووە لەوێ بووە خەزڵجیان لەوێ تەحویلی ئێرانێ دا ئێراقێ داوەتەوە بۆ لای شێخ مەحموود دیوان بە تەنێ بۆ شێخ کاک ئەویش وای نیە ئەویش وا خەونە کاک حسێنی وانیە؟ خەزڵجی نەخێر کاک حسێنی خەزڵجی کە بردوویانە و کە گرتوویانە باشە زەبیحی لێ نەکردووە هەردووکیان لە قاوەخانەی عەبدوڵای بوون باشە لەوێ کاریان کردووە حەسەنی خزڵجی گیراوە گیراوە ئەمانە بردویانەتێ بردویانەتە قەسری شیرین لە قەسری شیرین کە تەحویلی ژاندارمە دراوە بەڵێ کابرایەک لێی پرسیوە لە حەسەنی خزڵجی وەسی ئاوایە چی ئەوە لەوێ دەگەڵی سوار بووە کەوە بیبەن بۆ کرماشان. لە کرماشان پارەی داوەتە بە ژاندارمەری و کاک حسەنی بەرەڵا کردووە. کاک حسەنی کە بەرەڵا کردووە، کاک حەسەن مە ئامۆزایەکی کە قازی دادگوستەری بووە، چۆتە وێ ماڵە ئاغای حەفید. باشە لەوێ بۆ سێ مانگە. پاش سێ مانگان شێخ محەسەنی کوڕی شێخ ئوسامە چووە. باشە تەحویلی شێخ محەسەنیان داوە. شێخ محتسەم هێناوێتە دێیەکەی خۆی، نیو دێیەکەشی نووسیوە لە مەریوان، لە دێیەکەی خۆی ڕایکردووە، پاش تەقریبەن شەوێکی دوایە پیاوێکی دەگەڵ ناردووە، ناردوویە تا حەڵەبجە، لە حەڵەبجەی چۆتە ماڵە شێخ ئەحمەدی نەوەی شێخ حوسامەدین و بە نێوی مێرزا عەلی لەوێ لە ماڵە هین بووە. سێ چوار مانگان لەوێ بووە. ئەو چیڕۆکی شێخ وانێکی پەمۆی، خەمڵی پەمۆی، ئەوە وانێکی ئەوەیە کە لە ماڵە شێخ ئەحمەدی بووە و دەگەڵ شێخ و ئەوەی ئەوەی دەنووسیوە. ئەدی گرتنی زەبیحی. جا عەرزت بکەم، عەرزت بکەم زەبیحی نەگیراوە. نەگیراوە چونکە سووری. ئەسڵەن نەگیراوە. زەبیحی نەگیراوە. عەرزت بکەم. ئەو جارەکە کاک حسێنی قزڵجی پاش ئەوەی کە لە هین بووە لە ماڵە شێخ حسامەدین بۆ شێخ ئەحمەدی پاش ماوەیەکی زۆر جا ئەو جارەکە درەنگ هاتۆتەوە و هاتۆتەوە بۆ هین بۆ بۆ سلێمانی و هاتۆتەوە ماڵی شێخ زەبیحی نەگیراوە زەبیحی نەگیراوە و خۆی مختەفی کردووە و ڕایگرتووە و زەبیحی پێکەوە چوون بۆ هین لەگەڵ هەژار. بۆ سوریە پێکەوە چوون جا ئەوەی کە لەوێڕا هاتۆتەوە لەوێڕا ڕۆیوە بۆ سوریەی بزانە ئاخر ئەوە نەبوو. دکتور عزەدین دەڵێ دەڵێ لە قەسری شیرینەوە ڕاست ناکات. مەرزا و بەرز هەڵاتوون هاتوونە مەریوان. باشە خۆ وانە چی لەگەڵ نەبووە نەخێر وانە وانە. زەبیی لە سوریەی بووە ئەو لێرە گیراوە. پاشان ئەمن نازانم شتێکی دیکەم وانە کردووە یان نا بۆچی ئەوان هاتوونە بەغدا زەبیحی و هین زەبیحی و قزڵچی. باشە حیزبی تودە خەبەر دەزانێ لە ڕێگای مەئموران و سفارەتی خۆیەوە کە داوا لە حکوومەتی عێراق کردووە ئەو کوردانەی هەڵاتوون زەبیحی و ئەوە ئەوە لە ماڵە شەرەفی مەولیدان کرد. باشە لە تارانەوە خەبەر درا بە ئێمە بە مەهاباد کە هەرچی دەیکەن کارێکی وا بکەن کە خەبەرێکی وا هەیە و ئەوانە دەگیرێن. ئەمن قادری سۆفی هەمزەی بە سواری کاغەزم نووسیوە بۆ مستەفای شێخ عوبەیدیللای کە ئەو وەختی ئەندامی حیزبی شیوعی عێراقی بوو. باشە کاغەزم نووسیوە بۆ وی ناردوومە هەر بە شەو. باشە لە مەمەلیان ڕا سوارم کردووە ناردوومە کاغەزیشم نووسیوە بۆ مستەفای کە خەبەرێکی وا هەیە. تکا دەکەم فەوری جێ بە جێ خەبەر بدەو ئەوە. ئەویش هەر جێ بە جێ هاتووە و خەبەری داوە و جا ئەوان بۆیە هاتوون بۆی بۆ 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 بەغدا بۆ بەغدا و لەوێ شەڕەکەی لەوێ ڕاپەڕاندوون و دەنادرابێت. ئەدی مەسەن ئەو نەقڵە مەسەن چونکە دکتۆر شیرازی چ ئیحتیمالی ئەو زانست. ئەمن نازانم دکتۆر شیرازی گەر نووسیبووی لە شەستەکاندا چی بوو. ئەوەی ئەمنی ئەو دکتۆر دوور شیرازی نییە. ئیحتیمالی زۆرە وە کاکە ئەو وەختی دوور نییە چونکە ئەو وەختی ئەو هاتووە وەختی چۆ ئێراق. جەماعەت نەخێرە وەختی جەماعەت لە هەمەدانێ بوو لە ئێرانێ بوو برای مەحموود ماڵی لە تارانێ بوو ئەلفبێ دەبرد و بە نیوەکی. بە ئاشکراش وەڵا حەتمەن بە عەیان بە عەلەنیش کوتویانەوە مامۆستا زەبیحێ چون بۆوان هیچ شتێکی خەتەر نەبوو مامۆستا زەبیحێ وەختی مامۆستا ئەوەی زەبیحێ ئەوانەی خەتەر بۆ دەڵێن عێراقێ بووە. بووە. وەختی ئەوان دەگەڵین و سیاسەتەکەیان دەگەڵ وانە هیچ شتێکی وانە. ئەوە ڕەنگە ڕاست بێ، ئەوە ڕەنگە ڕاست بێ. ئەوەی کە ئینکار ناکرێ زەبیحی کە من لە نزیکەوە دەیناسم لە عێراق ناسیومەتی زۆر دەگەڵ جەلال تاڵەبانی و دەگەڵ پارتی یەنی دەگەڵ جیهانی ئیبراهیم ئەحمەدی دەگەڵ جەناحی ئیبراهیم ئەحمەدی و جەلالی یەک بوو هەر دەگەڵ وان ئەندامی دەفتەری سیاسی بوو مەسئولی ماڵی هەتا کە گشتی لێک جودا نەبوو مەکتەبی سیاسی دەگەڵ بوو. ئەم بوو. دەی ئەوە ئەوە ثانی میرزا ڕەحمانی زەبیحی میرزا ڕەحمانی بانەیی ئەوەش نەزانی بەڵێ میرزا ڕەحمانی بانەیی کە لە سولەیمانی بووە کابرایەک بووە بە هەتیوی کەسی نەبووە ڕەگەڵ کاروانی کەوتووە سولەیمانی لە سولەیمانی کابرایەک ڕایگرتوو تاجرێک و دوای بردوویە بەغدا پێی خوێندووە و چۆتە مەحکوم مەنقول و کافر بووە. هاتۆتەوە هین هاتۆتەوە سلیمانی و لەوێ دوکانی عمدە فرۆشی هەبوو چاو ماڵ شتیوە کاری چ بووە؟ کاری ئەوە بوو هەر ئێرانێکی گیرابێ ئەو وەختی دەبوو یەکێ بچێ شاهید سوێندێ بخوا بڵێ ئەوە ئێرانیە کاکە هەر ئێرانێکی گیرابێ میرزا ڕەحمان چۆتە قورئان دادا و توێتەوە عێراقیە کاک حەسەن دەیکوت هیچ هەفتەیەک نەبوو ئەمە دەعوەت دەکرا. ڕۆژێکی ئەویش حالەتێ وەبوو کە دادەنیشت دەمی شێخانی دەکرد ئەوێ شەوێ بە سوتفە بە دوو شیشەکە بورهانی دەرچوو. ئەو خوزاعیمان کوتی زەبیحیش کوتی نانە مامۆستا باسی مەکە و بڕێ فەقی هەموو کوتی ئەی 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 کوتی ماستاوە بە کچ و چەنگاڵی لە خۆی دیفاعی لە شەخی بورهانی کوتی ماستاوە بە کچ و چەنگاڵی خۆی دیفاعی لە شەخی بورهانی دەکەی وەڵاهی بیللەهی جارێکی من سەری دەماغ من ناخۆم گەلێک پێکەنینی ئەوە کاک ڕەحمانی بانەی پێ دەڵێن؟ ئا میرزا ڕەحمانی بانەی. میرزا ڕەحمانی بانەی. زۆر خۆشن ئەوە شتی وا دەگەڕێن. ئەبی. باشە کاک کەریم لەسەر چوونەوەی مامۆستا زەبیحی یەنی تەحویل دانەوەیان لەگەڵ قسەی کاک کۆشەرێ. ئەمن کاک حەسەن خۆی دەیگێڕاوە مامۆستا زەبیحی یەک دوو جاران باسی کردووە کەوانە چوون بە سفەتی ئێرانی تەحویلیان داونەوە بەڵام ئەوان حاشایان کردو کوتیان ئەمە عێراقین. بەڵام پێکەوە نەگیراون. جا ئەمن دەڵێم ئەوەی کە بیستومە هەم لە مامۆستا زەبیحیم بیستوە هەم لەوانەکیش کە لێ پرسیارێک لۆ بە فارسی قسەیان دەکەن ئەوان بە عەڕەبی جوابیان داوەتەوە هەر ئەو قسەی لۆ وتویتی نەعەم کابراش دانسی کردوە ژان دەڵێ نەعەم نەعەم هەرچی لێ بێ دەڵێ نەعەم ئەوە ئەو خۆیان کردوە عەڕەب. نەعەم باشە کاک ئەحمەد نوقتە مشتەڕەک هەیە لەو نەقڵە قەولەی کە تۆ دەیگێڕێەوە لەگەڵ ئەوەی دکتۆر عێزەدین دەیگێڕێتەوە لەگەڵ ئەوەی کە ئەرێ دکتۆر عێزەدین چی بەسەرا نەهاتووە ئێرە؟ نەهاتووە ئێستا. ڕۆیشتووتەوە. قەولا بوو یانی بێتەوە ئەو نەچوو. نەعەم نەعەمە و ئەوەی کە پێکەوە بوون و. جواب داوە کە هەتا خۆشەتر بن بۆ نەکات. بۆ؟ نەعەم. ها؟ بۆ؟ کاکە من کە لە چوومە هەولێر مام جەلال کە چوومە لای بە زۆر دانیشتین و قسەمان کرد بیستی وتی جەلال کاتێک من لە تۆ لە تۆ ئێرە. ئەوە دانووسرێتەوە. پێم خۆشە هینێکی. مشکلە نیە. نا ئەوە قسەکەی راست نیە. پێم خۆشە سەرێکی ئەندامانی پارلمانیش بدەیت. کوتی ئەوە.